بیهێنەرە پێش چاوی خۆت گەنجێکی لە هەرێمی کوردستان، کام پارێزگایە بۆ خۆت هەڵیبژێرە. کۆمەڵێ خەون و خەیاڵ و شتی جوان لە مێشکتایە، لەگەڵ ئەوەشا کۆمەڵێ ڕێگری شڕ و شەپێوی بە تۆوە دیارە. ئێستا بە داشەقەوە ڕۆی، ئیحتیمالی هەیە عەربانە چوارتایەکانشت پێ بێ. بەڵام لەم پۆدکاستەیا ئەبێ کەمێ لە ژیانی خۆت بگۆڕی. ئەگەر گەنجی سەیری پۆدکاستی ڕوانگە بکات، بەڵام چونکە ئەم بەرنامەیە میوانداری کەسێکی زۆر professional لەم بابەتە دەکا، ئەویش بەڕێز دکتۆر بەختیار تاڵەبانیە کە پێویست بە تەعاروف ناکات، هەموومان ئەیناسین، هەموو ماڵێک ڤیدیۆکانی گوێ لێ بووە، بەڵام ئەمڕۆ بە تایبەتی تر باسی گەنجمان بۆ دەکات. باش کاک دکتۆر بەخێر بێی، کەمێک باسی لاوێتی خۆتمان بۆ بکە، با بزانین لاوێتی تۆ وەکو لاوێتی ئەم سەردەمە بووە، کەمێ با بچین ناو ژیانی تۆ. زۆر سوپاس بۆ بەڕێزت. لاوێتی من بە جیاواز لە لاوێتی تر، زۆر جا من بۆ خۆشی بۆ تەلەبەکانی زانکۆم ئەڵێم من هەموو قۆناغەکانی ئەتوانم بڵێم ژیانم تێپەڕانوە تاوەکو سێ ابتدایی لە لادێ بوومە، تا پێنج و چوار و پێنج ابتدایی دوایی لە ناحیە بوومە، تا چواری ئیعدادێ دوایی لە قەزا بوومە، دوایی تاوەکو زانکۆ لە شار بوومە. لادێکە لە گوندی خدری بوومە لە لادێ، دوایی لە گوند لە ناحیەی سەنگاو بوومە، دوایی لە با بڵێن لە قەزای چەمچەماڵ بوومە، دوایی لە شاری سلێمانی بووم. خوێندنی دکتۆراشم لە دەرەوەی وڵات لە وڵاتی ئەفریقا تەواو کردووە. بۆیە بە مروری زەمەن کە دەڵێم لاوێتی خۆم، لاوێتی خۆم لە شوانی و لە ناو فەلاحەت و لە ناو دەغڵودانەوە تێپەڕێنە هەتاوەکو تۆزێ بۆ ناو شار و ئینجا بەرەو گوڵەبەڕۆژە فرۆشتن و هەندێ جار ئاو فرۆشتن و ئەوانە، ئینجا دوایی تۆزێ لە شار گەورەتر بووە کە بریتیە لە قەزا بۆ جابی سەیارە و دوکانداری و حەیسناعە و دوایی ئینجا کە هاتوومەتە سلێمانی بۆ خوێندنی کۆتا قۆتا خوێندن کە بریتیە لە ئامادەی و تەواوکردنی کۆلێژی پزیشکی. بۆیە هەموو قۆناغەکانی لاوێتیم تێپەڕانوە توان بڵێم بە گەرمی و بە سەرما و لادێ و هەموو شتەکانم وەکو بینیوە. سندیباتی بەحری. بە هەموویان ڕۆیشتی. بالضبط تقریبا هەموویم بینیوە ڕەنگە جیاواز لە لەو برا بەڕێز و لەو ئەزیزانەی خۆشم هەندێ برادەرم هەیە ڕەنگە دکتۆراکەی تۆزێ لە وڵاتێکی خۆش تێپەڕانێ بەڵام من دکتۆراکەشم لە وڵاتی سودان تەواو کردو چونکە یەکەم جار تەقدیمی مالیزیام کرد دوای نەگونجاو بوو ماستەرێک بوو کاتەکەی زۆر بوو بۆیە گەرما و سەرمای دکتۆراشم بینیوە و قۆناغی 5 ساڵی تەمەنی لە ئەفریقاشم تێپەڕاند. بەس ئەمانە هەمووی بوونە بە ئەزموون بۆ جەنابت. ئەگەر لە شاری سلێمانیە بۆ نمونە یان لەو شوێنەی کە لێی ژیاوی جوانم هەمووی تەواو کردبایە. پرسیارێکی زۆر جوانە یانی هەمیشە لە کتێبە زانستیەکانە باسی ئەوە دەکات environment ژینگە بیئە بۆ خۆی دروست بەشێکە لە دروستکردنی کەسایەتیەکە بۆیە ئەگەر کەسایەتی من بکەیتە 100 بەشەوە لەوە چێ 40 50 60 بەشی ئەم ژینگە و بارودۆخ و ئەم کەسە ئەزیزانی کە لەم شوێنە جیاواز جیاوازانە تێمپەڕانوە کوردم بینیوە عەرەبم بینیوە گەرمیانیم بینیوە سلێمانیم بینیوە سەردەمانێک هەورامی هاوڕێ و دۆست و برادەرم بووە، سەردەمانێک خەڵکانێک حیزبی دیموکرات بووە، خەڵکی بۆ نموونە ئێران بوونە، سەردەمانێک خەڵکێکی تری بۆ نموونە مەسەلەن خەڵکی شوێن و مەکانەکانی تر بووە و ئەوە هیچ ماوەیەک 5 ساڵ لەگەڵ خەڵکانی عارەبا هەڵسوکەوتم کردووە، لە ناو عارەبەکانشا یەمەنیم لەگەڵا بووە، میسریم لەگەڵا بووە، سوودانیم لەگەڵا بووە، بۆیە بۆ خۆی کۆکردنەوەی ئەزموونە کە ئەمەش بۆ گەنجە جوانەکان هەمیشە دەڵێن تکایە تێکەڵاو بن. تکایە تێکەڵاوی کەسە جیاوازەکان بن کە زۆر جار داد و بێدادی دایک و باوکان ئەوەی ئەڵێ بۆ تازێ نایە بۆ شایی نایە بۆ مناسەبات نایە بۆ شتێک ئەڵین با بڕۆین ئەڵێ دایە گیان ئەوە کەی هی تەمەنی منە چی پێویستە کا بێم بۆیە تێکەڵاو کردن لەگەڵ کولتورە جیاواز و ئوستوبە جیاوازەکان پێم وایە کەسایەتیەکی باش و چاک دروست دەکا. ئەی باشە گرینگترین با بڵێین بەربەستی گەورە لەبەردەم لاوێتی تۆیە ئەگەر شتێک بووبێت هیچ بیرت ماوە بۆمان باس کەی ئەو بەربەستە چی بووە چۆن تێپەڕاندووە؟ منە کۆمەڵە بەربەست هەبوو خاڵ یەکەم من کوڕە گەورەی ماڵ بووم دەستگرێکم نەبوو لە ماڵەوە بۆ هەموو بۆ ئەزیز بۆ ئەزیزانەمان دەستخۆشیم یە کە برا گەورەی ماڵن عاتەن برا گەورەی ماڵ وەک کۆڵێ سەری ڕمەکەیە قدوەکە. لەبەرئەوە نە برایەکم لە من گەورەتر بوو، نە خوشکێکم لەمە گەورەتر بوو گایدێکم بکات وەکۆڵێت ڕێنیشاندەرێکم بێ بۆ خوێندن. دایک و باوکمە، دایکمە ژنی ماڵەوەی و باوکشم ئەهلی کاسبی و نەوت فرۆشتن و ئەو شتانە بووە، وەکو بڵێی شەهادەدار و بڕوانامەدار نەبوو. لەبەرئەوە ئەمە یەکەم هۆکار ئەگەر زۆر جار بیرەکەمەوە بە عەقڵی خۆم چوومە عیلمی. بە عەقڵی خۆم و بە تەبعەن دیارە هیمەت و وەکۆڵی عەزم و جەزمی مامۆستاکانیش هاوکارە و فەزڵی خوای گەورەش بەسەرمانەوە بەس مەبەستم بەکارهێنانی عەقڵ و بیرکردنەوەی خۆمە کە ئیستا زۆر جار هەنێ گەنج ئەڵێ دکتۆر دایکم motivation م ناکا و باوک motivation م ناکا و وەڵا براکانم وەکو پێویست مەسەلەن ئەڵێم کاکە من هەر هیچیم نەبوو یانی هەر ئاوا جوان و پوختە خۆم عیلمیم هەڵبژارد خۆم بواری خوێندنەکە بۆیە ئەمە یەکەم حاڵەت کە بوو حاڵەتی دووەم من زۆربەی گەنجێتیم. زۆر بەداخەوە ئەم قسەیە دەڵێم، زۆربەی گەنجێتیم کەوتە ناو شەڕی ناوخۆ و گرانییەوە. لە 90 91 کە ئینتیفازە ڕوویدا هەتا 2003 گەنجیم و ناوەندیم و ئامادەییم و عدادێم و سەرەتای زانکۆشم کەوتە ناو شەڕی ناوخۆ و گرانییەوە. لەبەرئەوە ئەمە بۆ خۆی خاڵی دووەم. خاڵی سێیەم نەکەوتمە ناو ناز و نیعمەتەوە. من زانکۆم تەواو کرد ئینجا لاپتۆپم هەبوو و لاپتۆپم کڕی. با وا بڵێین یانی زانکۆشم تەواو کرد بووم بە دکتۆر ئینجا کە وەکۆ دوای چەند ساڵێک بەخوا وابزانم لاپتۆپم کڕی بۆیە ئەوە نەبووی بڵێ وەڵی هەموو ئاخر مواسەفات هەموو شتەکان لە بەردەستا بێ. خاڵی چوارەم بە درێژایی تەمەنم نە پێشنیاریان بۆ کردم و نە نە باوەڕ ناکەم ئەگەر پێشنیاریش گە خۆشم پێشنیارم کردا ڕازیە بوون شتێکم نەبینی بە ناوی خول و بە ناوی دەرزی تایبەت و مامۆسای تایبەت. ئەمەش جاری وایە بۆ دایک بۆ کچ و کوڕەکان ئێمە لێرەوە با گریان لێ بکەین جاری وایە پەیمانگای بۆ گیراوە و خولی بۆ گیراوە و مامۆستای تایبەتی بۆ گیراوە لەبانەوەشەوە ناخوێنێ ئەوەش بەخۆی گلەیەکە لە لاوەکان کە ئەکرێ لە سیاقی بەرنامەکەیا باسی کەین من ئەم ئەم ئەڵقەڵە و لەمپەرەش لەبەر دەستما بوو دوایەوە ئینجا کە شوێن گۆڕینیش بۆ من تۆزێ ئیزعاج بوو یانی دوایەوەی کە لە ئیعدادیەوە لە چواری ئیعدادیەوە هاتمە سلێمانی زۆر جار بۆ خۆشی گێڕاومەتەوە لە لە چەمچەماڵ ئێمە تۆش گەرمیانی ڕەنگە بزانی تا تا چواری ئەدادێن بە شەواڵەوە ئەچوین بۆ خوێندن شەواڵ و مەراتخانی و قاتی دوگمەدار و بەز و ڕەز و پشتێنێ پانمان بەستە یان لە بیرمە کە هاتینە سلێمانی لە پێنج دادێ لە ئامادەی سلێمانی وەرگیرام پانتۆڵمە کرد وامزانیم خەڵک سەی منەکانی فەردە لە پێ و بەز و ڕەز بووانە بۆیە تۆزێک یانی ئەم شوێن گۆڕین و جا تۆ لە پڕێکا لە گەرمیانەوە وەرە ناو سلێمانی خەڵک ناناسی مامۆستا ناناسی کولتور ناناسی و لە پڕێکشا یەکسەری دوای دوانزەی ئامادەییە و و خۆ ئامادەکردنە بۆ دەرەجە هێنان و نمرێنان بۆیە ئەمانە هەمووی لەمپەر بوو بەڵام خۆشبەختانە و بە فەزڵی خوای گەورە ئەو قۆناغەشمان تێپەڕاند. ئەی لە کەیەوە وا هەست کرد و بەربەستانە نەما کە چووی بە کۆلێژ؟ وەڵاهی جا هەر یەکەیان بۆ خۆی بەربەستەکەم تێ تێشکان یانی من کە کە هاتمە ماڵمان هاتە چەمچەماڵ تر هێواش هێواش بەرە بەرە هەوڵم دا لە باشەکانی خوێندنی خۆم بم لە چواری ئەدادێ بەرە بەرە کە لەم تەوەستە لە بیرمە لەم تەوەستە لە سێیم تەوەستە ئیکمال بووم. دەرزێک بوو یان دوو دەرز بوو ئیکمال بووم تۆزێ لام ناخۆش بوو ئەوختە کاکاتە نوێی ئێستا لام ناخۆش بوو یەکەم جار بوو هاوینان بە دیار کتێب بۆ دانیشم و ئۆختە موبەریدە و ئینیش نەبوو پەنکە شڕێک هەبوو یان نەبوو لێوە تۆزێک تر بەرە بەرە بیرم کردەوە کە ناکرێت بەم جۆرە بێ تۆزێ جدی و مەزبوط بی دوای لە چواری ئەدادێ لە بیرمە دووەم بووم یان سێمی مەکتەبەکە بووم دوای هاتمە سلێمانی سەیرم کرد و هەنێ خواپێدا و بەڵێ زەمەنەکە زەمەنی گرانی بوو بەس ئامادەی سلێمانی بەڕاستی خەڵکی باش و دەوڵەمەن و تۆزێ خەڵکی بوونەی تێدا بوو هەنێ خەڵکە بوو بە سیارە ئاهات بۆ خوێندو بۆیە هێواش هێواش تۆزێ کەوتمە ناو خۆم و یعنی بە معنای کەلیمە ئەو پەیامی کە زۆر گرنگە لەم بەرنامە بە گەنج بڵین بە معنای کەلیمە وتم ئیتر کاتی وێت و خۆت لەسەر پێی خۆت بۆسی چونکە من مامەکان لێم دوور بوون. خاڵێکم لە خارج بوو خاڵێکی ترشم خۆی لە ماڵی خۆی بوو ئیش و کاسبی خۆی ئەکرد زۆر ئەوە نەبوو پورەکانم زۆر شەهادەدار و بڕوانامەدار و وەکۆڵێت ئەوە نەبوو بۆیە هێواش شواش هاتمە سەر و قەناعەتەی دانیشم لەگەڵ خۆمە بۆرەقە و قەڵەمێک دەردەشەیەکی ژیانی خۆم بکەم و لەگەڵ خۆما بڵێم و کە بێ خۆت بڕیاری خۆت بدەی خۆت ژیانی خۆت بدەی و لێوە ئینجاکە هەنگاو بە هەنگاو ئەگەر نا لە زەمەنی منە چە گەنجێکی بەڕێز دەڵێ لە زەمەنی منە خەڵک دەستێ برد بۆ جگەرە من خۆم بە خۆم وت دەستمە بە بۆ جگەرە. لە زەمەنی منا تەبعەن نێرگەلە و ڤایپ و شت نەبوو بەڵام ئەم جگەرە و دوکەڵ و بەزم و ڕەزمە هەر هەبوو و ئینجا بەزمی سیدی هەبوو سیدی خانە هەبوو وەختە ئەم با بڵێن لە ماڵان ئەوە نەبوو ڤیدیۆ خانەیەک هەبوو جا ئەگەر سایت و پەیجی خراپە ئەگەر پۆڕنە یان هەر شتێکی لەو بە نەوعێکی سادە لێدرا ئەو زەمەنەوە ئینجا من بڕیارم دا کە تۆ دەبێت دوور بکەویتەوە لەم شتە قێزەونانە هەر هەر ئەسڵەن نزیکی نەبیتەوە کە هەستم دەکرد هەندێ برادەر بۆ نە دەستی داوەتە ئەم کارە ئینجا لە هەر شتێکی خراپە بۆیە لەو قۆناغەوە توام بڵێم لە قۆناغی ئامادەیەوە دەستم دایە کتێب خوێندنەوە و هەوڵدان و تۆزێ بیرکردنەوە لە دەرەجە و لە داهاتوو. پرسیارەکەی من ئەوەیە ئێستا گە بە گەنجێکی کە بڵێی بەڵێ بۆ داهاتووەکەت وایە یان بۆ نەبووی بە فڵان کەشت بۆ وەکو دکتۆر نەبووی ئەڵێ کەس نەبوو دەستم بگرێ ئەم گلەیانەی هەیە حکومەتەکە باش نەبوو و نازانم چی بەس تۆ ئەو وەختە هەر نەبووە یعنی تەکنەلۆژیا نەبووە وەختەی تۆ باس جوان. زۆر بە دەگمەن یعنی ئەمە پێڵێن بۆ ماوەیی لە چۆ هێنات فکرت کردەوە کە بۆ نمونە بێ بچی بۆ علمی یان بۆ نمونە بێ هیچ کە ئیکمال نەبی ئەم فکرکردنەوە چکە ئێستا گەنج نیەتی. جوان. قورسە ئیسە بزەوت بڵێم ئایدیاکە بیرۆکەکە و فکرەی باش خوێندن و چاک خوێندن چۆن بۆم هات بەڵام احتیمالە لە ئعدادی سلێمانی لە پێنج ئعدادی و بێتم بینیبێتم هەنێ برادەرەکانی مەرحەلە شەشی خۆمان دوانزەی ئێستەی پێش خۆمان لە طب وەرگیراوە حوبێکم بۆ دروست ببێت احتیمال زۆرە لە یەک دوو بەرنامەیەکا یان یەک دوو کۆڕ بەسرا لە ئامادەی سلێمانی ئێمە با بە نەوعێکی تر بە گەنجە جوانەکان بڵێین تۆ هەموو شتێک. هەموو شتێک لە ژیانی تۆیا ئەزموونە، لێی وەرگر. ئیحتیمالە لە فلیمێک بێت، ئیحتیمالە لە موقابەلەیەکی تەلەفزیۆنی بێت، ئیحتیمالە لە لە گەنجێکەوە بێت، ئیحتیمالە لە نەفەرێکەوە بێت کە باسی خۆی دەکات کە ئەڵێ من دایک و باوکشم نەبووە و خۆم هەوڵم داوە سەرکەوتوومە. ئیحتیمالە لە کتێبێک بێت، کتێبێک هەیە کە ئامۆژگاری گەنجە جوانەکان ئەکەن بیخوێن و بە ناوی ئەو بێباوکانەی ڕێڕەوی ژیانیان گۆڕی. ئا کتێبێکی زۆر نایابە بە کورت و موختەسەر باسی ئەوە دەکات کە شەرت نییە تۆ ئیلا دایباب یان دایک و باوک ڕۆڵی هەبێ لە سەرکەوتن لە ژیان. گەنجەیەکی جوان ئیسە دەم کات و بڵێ بابە تۆ سەی لەم ڕیبات لە ملە قسە زلە ناکەی زۆربەی ئەوەی کە بوونێ یان لە دایکەوە بۆی بەجێماوە یان لە باوکەوە نا شەرت نییە یانی بە درێژایی کە دێی ئەو کتێبە ئەخوێنیتەوە لە هەموو دەوڵەتەکانە لە زەمەنی زووە یان لە زەمەنی تازەیە خەڵکانێکی زۆر هەبوو ئەسڵەن دایک و باوک ڕۆڵی نەبووە لە سەرکەوتنیا ئێستا خۆیان هۆکارێکی زۆر گرنگ و موهیمی سەرکەوتنی سەدان و هەزارەها کەسیشن بۆیە ئەوەش خاڵێکی گرنگ و موهیمە کە لە ڕێی کتێب خوێندنەوە لە ڕێی گۆڤارێکەوە لە ڕێی بەرنامەیەکەوە لە ڕێی مقابەلەیەکەوە لە ڕێی قسەیەکی مامۆستایەکەوە یانی با بێویژدان نەبین ئەشێ ئێمە مامۆستا کەمالمان هەبوو مامۆستا کەریممان هەبوو کۆمەڵێ مامۆستای بەڕێز مامۆستا جەبارمان هەبوو ئیستش لەبیرمە بەڕێوبەرێکی قوتابخانەی ئامادەی سلێمانی ئیستش ماوە خوای گەورە لەش ساغ و تەندروستی کا ئەیەم وتەیەکی پێ وتین باوەڕکە من ئیستش بۆ تەلەبەکانی زانکۆی خۆم ئەیڵێم ئەیوت کوڕم گوێ بگرن قسە بیکێشە بیبێژە ئینجا بیوێژە ئێ باوەڕت بێ ئەم یاسایەی ئەم مامۆستا جەبار من تا مردن مەمنونیم ئێستەش بۆ ژن و مێردایەتی ئیسفادەی لێکەم ئێستەش بۆ زانکۆ پەیمانگا ئیسفادەش لێکەم ئێستەش بۆ کۆبوونەوەی مەجلیسی دەستەی باڵای زانکۆ و پەیمانگاش کە گەر لە زانکۆیەک پەیمانگایەک دەرس بڵێمەوە بۆ نموونە ئیسفادەی لێکەم کەواتە مەبەستم لە چییە جار وایە وتەیەک جار وایە دێڕێک جار وایە ئەزموونێک جار وایە ژیانێک هی کەسانێکی چواردەورت ئەکرێت هاندەرێکی زۆر باش و چاک و مەزبووت بێ خۆ ئەگەر خوشک و برا و چواردەوریش و ئەم جۆرە پۆدکاستانەش کە ئێستاکێ دەکرێت هاوکار بێ و دەستبارت بێ و هۆکاری motivation ت بێت نیعمەتێکی زۆر گەورەیە کە گەنجەکان ئیستیغلالی بکەن. دەتخوا وتەیەمان بۆ دووبارە بکەوە. مامۆستا جەبار دەڵێ قسە بیکێشە بیکێشە. ئینجا بیبێژە ئینجا بیوێژە. باش یانی لە خۆتەوە دەری مەپەڕێنە زۆر چاکە. لاو گەنج لە ئێستایا حاڵی بوا شڕە. لەگەڵ هەبوونی ئەو هەموو وەسیلەیە بۆ باشکردنی خۆی. جوان. لە لە قسەی ئەخیرتەوە دەست پێ دەکەم، لاو ئێستا لە قۆناغێکایە چەندە وەسائیلی باشترکردن و چاکترکردنی هەیە بەڵام بە دەیان قات وەسائیلی خراپکردنی هەیە. سۆشیال میدیایەک کە باش و چاک و مەزبووتە بەڵام لە لایەکەوە گەر وریا نەبێ خراپ. تۆڕی کۆمەڵایەتیەکان ئەگەر باش و چاک و مەزبووت بەڵام لە لایەکی ترەوە خراپ. تەلەفۆن و مۆبایل و ئەنتەرنێت و وایفی و هەموو ڕێگاکان ئەگەر باش بێ بەڵام لە لایەکی تر و لە چەند ڕێگایەکی ترەوە خراپە کەواتە ئەمە خاڵی یەکەم زۆر جار ئەمەیە و دەستی داوەتە ئەمە بە بە بەڵگەی چی بە بەڵگەی ئەوەی کە من تەلەبەی خۆم هەیە لە ناو زانکۆی ئاوا دەستی دەبوردووە بۆ مبایلەکە تەلەبەی زانکۆمە لە زانکۆی پۆلیتەکنیک ئەڵێ دکتۆر ئەم شتە پیسە نەبوایە من ئیستا تەلەبەی طبی عام بووم. بە بۆنی ئەمەوە من چەند دەرەجەیەک کەمترم هێناوە خێری ئەوە نەنووسێ وا داینا خێری ئەوەش نەنووسێ وا بۆی کڕیم کەواتە جاری وایە ئامێرێک مۆبایلێک سایتێک page ێک group chat ێک هۆکارە بۆ شڕبوونی ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ئەشێت بڵێین بارودۆخی سیاسی و ئابووری کوردستانیش ڕەنگە بەشێکی هۆکارێک بێ بۆ حاڵشڕی گەنجەکان تۆزێ بێ ئومێدی کردوون لە تەعینات تۆزێ بێ ئومێدی کردوون لە گەنج لە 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 ئیش و کار و کاسبی تۆزێ بێ ئومێدی کردوون لە هەلی کار تۆزێ بێ ئومێدی کردوون لە لە خۆشی و لە ئاسوودەی وەرگرتن و ئەوانە کەواتە ئەمەش جاری وایە هۆکارێکە بۆی کە گەنج حاڵی شڕ بێ خاڵی سێیەم گەنجی ئێستە کەمتر گوێ دەگرێ لە گەورەکان. با ئەم گلەیان لێ بکەین و برایانە و خاڵ ئاسا ئەم گلەیە بکەین کە ناڵێین هەموویان بەڵام بەشێکی زۆریان وایە یانی قەناعەتی وایە قسەکان هەر قسەی خۆیەتی دایک لێی دەپاڕێتەوە باوک لێی دەپاڕێتەوە منی مامۆستا لێی دەپاڕێ منی مامۆستای زانکۆ لێی دەپاڕێمەوە یانی لە پۆلی دوانزەیە تازە بە تازە group chat دادەنێت. لە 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 مەسەن لە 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 پێنج و شەشی ئامادەییە تازە بە تازە سەرەکەی خەریکی وڕکی مۆبایل و وڕکی بۆ نمونە ماتۆڕ دەگرێت لە قۆناغێکی زۆر هەستیار و گرنگی ژیانیایەتی کەواتە ئەتوانم بڵێم گوێنەگرتن و ئەزمون وەرنەگرتن و ڕێگا خراپەکانی کە ئێستاکی هەیە بۆ خراپکردنیان و بێئەمەلکردنی حکوومەت ئەتوانم بڵێم هەموو ئەمانە هۆکارێکە بۆی کە گەنجەکە وەرو بە ئاقارێکی باش و چاکە ناچن هەندێکیان. باش ئەی لاو لەم مەرحەلەی ئێستای ژیانە یەکەم کەس چێ بکە بە مامۆستای خۆی ئەمە ئێستا من لاوێکم بڕیارم داوە لە دوای قسەکانی جەنابتەوە دەستکەم بە خۆ چاکردن چێ بکەم بە مامۆستای خۆم ئوستاز ئەمە قورسە بۆ هەموو ئەو ئەزیزانی کە ئەم پۆستکاسە جەناب جوانەی جەنابتان ئەبینن کە هەریەکە ئەشێت گەنجێکی جوان کە لە لادێیەکە کەسێک شک نابات مامۆستای ئاینی مزگەوتەکەیان جاجار کتێبی لێ وەرگرێ و جاجار عەرەبی لێ فێر بێ و جاجار زمانی لێ فێر بێ باشترین قودوە بێ. ئەشێ گەنجێکی جوان کە ئیستا سەیری ئەم پۆدکاستەی جەنابت ئەکا لە ئەوروپایە و هێشتا ئیقامەی وەرنەگرتووە ئینگلیزیەک خۆی دانیشێ لە ڕێی مۆبایلەکەیەوە مۆ. ئینگلیزیەکەی full کا و زمان فێر بێ و بەهرەیەک فێر بێ و وە شتی ناقانونی نەکا بۆی فیزەکەی و ئیقامەکەی وەرگرێ و جەوازەکەی بناتە گیرفانی لەوەچێ باشترین مامۆستا بێ. بەڵام ئەشێ کە گەنجێکی جوانیش سەیری بەرنامەکەمان ئەکات دایک و باوکێکی زۆر باش و چاکی هەیە و نەسیحەت و ئامۆژگای دەکەن ئەوان بکا بە قدوە بۆیە قدوە لە عالەما لە عالەما جیاوازە هەنێ جار هەنێ جار دینمان کردووە بە قدوە هەنێ جار پێغەمبەرانمان کردووە بە قدوە هەنێ جار یانی من وەکو بۆ خۆم ئەگەر لە بەختیار بپرسی ئەتوانم بڵێم قدوەی جیاوازم هەبووە لەواچێ لە فێربوونی هەندێ بواری گەشەپێدانە دکتۆر تارق سویدان و فڵان و فیسارێکم کردبێ بە ڕێگە. لەواچێ لە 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 بواری دینا دکتۆر فڵان و مامۆستا فڵانێکم کردبێ بە قدوە. لەواچێ لە بواری بۆ نموونە مەسەن سەفەر و گەشتا دکتۆر هاشمێکم کردبێ بە قدوە دە پێشنیاری بۆ من کردووە بۆ نای لە دەرەوەی وڵات بخوێنی بۆچی چاوەڕێی دکتۆرای کوردستانەکەی کێ ئەڵێ بە بەم نزیکانە بۆ نموونە دەکرێتەوە. بۆیە هەر یەکە و بۆ خۆی بۆ بۆ خوێندنی باڵا من نەفەرێکم کردووە بە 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 قدوە بۆ بۆ کتێب خوێندنەوە نەفەرێکی تر ئەکەی بە قدوە بۆیە قدوەکان هەمویان بۆ نمونە جیاوازن و و بە شێوازی جیاواز بەڵام هەر یەکەی power و وزە و هێزی خۆی لێ وەرگر ئێمە لەمە گلەیەکەمان لەمەیە گەنج بۆ وزە وەرناگرێ. بۆ وزە وەرناگرێ یانی مەسەلەن هەمووی وزە ئێستا ئەم پۆدکاستە سەعاتێکە ئەزموونێکە من ئاگام لێیە کۆمەڵێ مەسرەفتان کردووە سەفەر و بەزموین کراوە منیش هیلاک بین جەنابت هیلاکە بیت ئەها کۆمەڵێ مۆنتاج و تەرتیبات بۆ نای لەم لەم وزەی کە وزەی زۆر سەرف کراوە تۆ نەی وزەی لێ وەرگری یانی لە هەموو عالەمە لە هەموو عالەمە باسی ئەوە دەکات کە ئەگەر مرۆڤێک توانی لە قسەکانی خەڵک لە کەوتنی خەڵک، لە فەشەلی خەڵک، تەنانەت لە سەرکەوتنی خەڵک، تۆ وزەت وەرگرت زۆر باش. یانی تۆ مەیە گەنجێکی جوان، تۆ مەیە لە کۆمێنتەکا بۆ بنووسی بڵێ ئەم ڕیبات لە ملە ئەژدادی بسووتێن فڵان، تۆ چی لەمە ئەکەیت؟ یانی لەم چەند ڕۆژەیان بۆ خۆشی بۆتە گێڕمەوە لە بەرنامەیە تەلەفزیۆنەکانی ئەم بەرنامەیە لە یەکێ لە بەرنامەکانە باسی ئەوەم کردووە کە من لەگەڵ مناڵێکی خۆما چۆن هەڵسوکەوتم کردووە بە زمانێکی سادە پێم وتووە مۆبایلەکەت دانە با بچین دۆڵدرمەت بۆ بکڕم. تەسەورەکەی دە پانزە پۆست هاتووە لەسەرەوەی کە دۆندرمە نییە دۆڵدرمە دۆڵدرمە نییە دۆندرمەیە. جاری ئێمە گەرمیانی هەڵین دۆڵدرمە. پاشان دۆڵدرمە بیان دۆنرێت چی ئایا تۆ جاری وایە تۆ نای پەیامەکە وەرگری نای وزەیەک وەرگری لەم قسەیە لەم نەسیحەتە کە بەدیل لە ژیانی پەروەردەکردنی مناڵا زۆر باشە هەمیشە بە دوای بەدیلە کە ئەمە بۆ قسەی بۆ لاویش گرنگە بەڕێزێک بە من ئەڵێ ئەی نەچیم بۆ کافتریا چی بکەم بچۆ بۆ بۆ کڵەبێک بۆ شوێنێک کە شوێنی فێربوونی زمانی ئینگلیزی و زمانی عەرەبیە کە گەش گەنج کۆمەڵێک گەنجن بۆ ئینە بڕۆ بۆ دانیشتنێک و مەجلیسێکی کتێب خوێنەوە بڕۆ بۆ کتێبخانەیەک بڕۆ خۆت فێری زمانی ئینگلیزی لەم چەند ڕۆژەیە من لەگەڵ گەنجێکا دەمەدەمێک و با بڵێین مناقەشەیەکمان بوو بەس تۆزێ سەیرمە کرد هەر مل نادا ئەوی دەم وڵاتە شەقی تێ هەڵدە بڕۆی بەجێ بێڵێ وتم زۆر باشە پێشەوی بەجێ بێڵێ دە ئینگلیزی فێر بە دە تورکی فێر بە با لە تورکیا بۆ نموونە قاچاخچی نەتکا بە ناو ئاوەکەیا، دە ئینگلیزی فێر بە کە گەشتیتە بەریتانیا با یەکسەری ئیقامە وەرگریت و بۆ نموونە مقابلەن مەزبووت بی، دە ئەڵمانی فێر بە زەحمە نەبێ ئەڵێ یان ئەچم بۆ ئەڵمانیا یان بۆ بۆ بەریتانیا ئەچم، دە ئەڵمانی فێر بە با لەوێ نەبێ هەر نەبێ لە سنوورەکە گەر کابرای پۆلیس پرسیاری لێ کردی بزانێ ئەڵمانیە زانی تۆزێ ڕێز لێ بگرێ چونکە عادەتەن هەر وایە من و تۆ پرسیاری لێ کێ بکەین بە کوردی جوابمان داتەوە هەر لە خۆی تۆزێ حەزەرەکەی کەمتر ئازاری ئەدەی کەمتر بێ تاقەتی ئەکەیت گینەکە. سەیرەکەم تۆزێ سەر بادە وەڵا خۆ ڕاستە باشە بزانم چۆنە بێ تاکیدم جێبەجێ ناکە بۆیە وەرگرتنی پەیامەکە و وزە لە قسەکان و لە تەجروبە و لە ئەزموونەکان نیعمەتێکی گەورەیە بە تایبەتی لە فەشەلی خەڵک تو خوا کە کەسێ گەنجێکە چووە بۆ دەرەوەی وڵات بێتاقەت و ناڕەحەتە تۆ وزەی لێ وەرگرە گەنجێک کە جیا بۆتەوە لاوێک کە جیا بۆتەوە لە خێزانی تووشی تەڵاق بووە یان ئافرەتێک کە تووشی خیانەت بووە یان مێردەکەی تووشی خیانەت بووە تۆ دەبێ وزەی لێ وەرگری و بتوانی ئەم وزەیە بۆ ژیانی خۆت بەکار بێنی. دروستە کاک دکتۆر جارێکی پۆستێکم کرد لەسەر لاوان باشە پۆستێکی زۆر زۆر بەمانا بوو وتم ئەبێ لاو یەک و دوو سێ بکە چونکە من کردوومە و نەجاحەت هێناوە لە ڤیدیۆکەیە تیشێرتەکەم بە پێچوانە لەبەر کرد هەر بۆ هین وتم زام خەڵک فکری لای تیشێرتەکەیە دڵمەکەی تۆ جوان 265 کۆمێنت هاتووە بۆ ئەو ڤیدیۆیە ئەڵێ تیشێرتەکەت بلاکس. گەر لێ تەرکیزە دایکی تایە باوکی تایە برا گەورەی تایە مامی تایە ئەوەی لە کۆمێنتە جوان. بەڵام ئەگە بەس سەوتەکەی بناردبایە بۆ کوڕەکەی ئیحتیمالی هەیە ئیسفادەیەکی لێ کردبایە ئەمە لەسەر ئەو قسەیە. جوان. بێنە سەر هەلی کار و بابەتی کار و لاو چونکە گلەیی دەمی هەر لاوێکە کەیتەوە ئینجا کاتی ئیشکردنی هات بێ یان نا ئەڵێ کاکە ئیش نییە باشە تخوا ئیش لەسەر حکوومەتە بۆ گەنجی بڕەخسێنێ یان لەسەر گەنجە بۆ خۆی بڕەخسێنێ بە بڕوای جەنابت؟ وەڵامی ئەم پرسیارە هەرچیەک بدەینەوە تۆزێ جمێنمان بۆ دێ بەس تۆزێ بە هین ئەدەمەوە با جمێنمان دوایی بۆ نەیە بڵێن ئەمەش پیاوی حکومەتە و بەزم و ڕەزمە. ئێمە پەیامەکەمان خاڵی یەکەم. لەسەر حکوومەتە ئەم گەنجە فێری ئیش و کار بکا، skill و بەهرەی فێر بکا، پێش ئەوەی بگاتە قۆناغی زەواج هەندێک کارئاسانی بۆ کردبێت و لەسەر حکومەتە ئەگەر بتوانێت قەرزی بچووک بدات، لەسەر حکومەتە ئەگەر بتوانێت کەم تا زۆر لە بوارەکانی خوێندنا هاوکاری گەنج بێت کە نموونەمان هەیە لە دەرەوەی وڵات بە 4000 بە 5000 بە 10,000 پاوەند حکومەت ئەیداوێتی بە کوردێکی خزمی من و تۆ گەرمیانی لە بەریتانیا یان لە ئەڵمانیا تا خوێندنەکە تەواو کات دوایی لە ئیشا لێتەبڕم. دوایی بڕۆ ئیش بکە دوای من لێتە بڕم و ڕاستە تۆزێکی دێتە سەر نزبەیەکی تێتە زەر و زیادێکی لێ وەرەگرێ کەواتە ئەمەیان ئیشی حکومەتە بەڵام لە لایەکی ترەوە ئیشی گەنجە خۆی ئیشی گەنجە خۆی تەنها و تەنها بە دوای پارچە وەرەقێکی A4 نەکەوێ من یەکێکم لەوانەی زۆر خول و چالاکیم هەیە لەسەر شێوازی خوێندن و سەعی کردن و ئەوانە تەنانەت زۆر جار تۆ وتەنی کۆمێنتێکی زۆر نەشیاو جا جار وایە جمێن بە دایک و بە خوشک و بەزم و ڕەزمیش ئەدرێت کە ئەمە چیە وەڵا من وتومە بخوێنە با نمرە بێنی بەدەست بێنی و شەهادە بێنی و بڕوانامە بەدەست بێنی نەیزانیوە نەهاتووە لە ماهیەت و لە کرۆکی قسەکانی من تێبگات کە ئەزیزەکەم ئێستە تەنانەت بۆ ئیشی کاری حوڕیش بۆ کاری بۆ نمونە مەسەلەن غێر حکومیش بۆ ناحکومیەکانیش تۆ پێویستت بە سیڤیە. بۆ تەلەڤیزۆن ئەڕۆی ئەڵێ بێنە بڕوانامەکەت بۆ بۆ خەستەخانە ئەڕۆی ئەڵێ بێنە سیڤیەکەت بۆ reception ئەڕۆی reception بۆ reception ێک ئەڵێ بەزەبت ئەڵێ بزانێ ئایا کارگێڕی تەواو کردووە ئایا ژمێرای تەواو کردووە من ئێستا کێ با ناوی مارکێتەکە نێنم ناوی مارکێت هەیە لەم سلێمانی مارکێتێکی گەورەیە بۆ نمونە هەر بۆ خۆشی چوومە ناوە سەرەکەم داوای باسی هەلی کارەکات ئەڵێ ئەفزەڵێت بۆ ئەوانەی کە زمانی عەرەبی و ئینگلیزی باشترە زانن کەواتە بۆ لەبەروی ڕاست دەکات ئەڵێ من لە security داینم نیوەی سەیارەکان کە وەستیان عەرەبە یان تورکە یان بۆ نمونە مەسەلەن ئەگەر ئینگلیزی عەرەبی نەزانێ کەواتە security ێکی باش و چاک و مەزبوتم ناک بۆیە ئەمەیان ئینجا کە لەسەر گەنجە کە خۆی بەهرە فێر بێ زمان فێر بێ شێوازەکان فێر بێ کە ئەمە بۆ خۆی ناچمە تەفسیلیەوە هەنێ شت هەیە پێڵن soft skill هەنێ شتێ پێڵن hard skill. Hard skill ئەوەیە کە خۆت لە ناو خۆتا و چۆن کۆمپیوتەرێک ڕێڵی با مواسەفات بێ و هەنێ بەرنامەشی بۆ دادەگریت بزەبت وایە جارێکم بی خۆت مواسەفات بی حەپە تەپۆلە نەبی وەزنێکت ئەوەنە زیاد نەبێ هەر کەسێ مقابەلەی کردی بڵێ کاکە من بەس خوا دەمە کەڵکی وەرگرتنی نییە سیمایەکی مەعقولی جوانت هەبێ و بەشووش بیت بزە و زەردەخەنە و تەرتیباتت هەبێ لەگەڵ soft skill ەکانت تێکەڵی کەی قسەزان بی بەهرەدار بی من ڕاستگۆ بم لەگەڵتانا و لە پشتی ئەم بەرنامەی جەنابتەوە خەڵک لە تۆی وەرنەگرتووە لەبەر باڵاکەت خەڵک جەنابتی وەرنەگرتووە لەبەر ئەوەی کە بۆ نمونە مەسەن مەسەن ئەوەنە وەزنت فڵانە بەشێکی بریتیە لە باڵا و لە لە قیافەت و بەڵام بەشێکی بریتیە لە هونەری قسەکردنەکە بەشێکی بریتیە لە هونەری قەناعەت پێکردنەکە بەشێکی ئەزموونی خۆتە بەشێکی تەجروبەی خۆتە خاڵێکی تر کە گرنگ و موهیمە کە لە گەنجە جوانەکان ئەویش ئەوەیە کە تۆ دەبی هەوڵ بدەی فێری job بی فێری پیشە بی با ئەمەیان پەیامێکی جوان بێ خاڵ ئاسا بە گەنجە جوانەکانی بدەین ئێستە لە عالەما بەبێ job بەڕاستی ئیشت ناڕوا ئەوە جارانی نەما نەک لە عێراقا لە کوردستان و عێراقا لە هەموو عالەما نەما تۆ هەر یەکسەری تەخەروجت کرد حکومەت بە معاش بە با بڵێین بە بڕوانامەکەی خۆی تەعینت کا ئیتر بزانی یان نەزانی. ئێستا حکومەتیش دێ گوڵەچنەیەکات، دێت ئەوانی کە ئەوائیلە، ئەوانی کە بەهرەدارن، ئەوانی کە هەندێ شت ئەزانن، ڕەنگە هەندێ ڤیتامین واویش دەور ببینێت. ئینجا ئەلێرەیا حەزەکەم لەناو کەوانەیەکا بڵێم ئایا ڤیتامین واو، ڤیتامین واستە چۆن دروست ئەبێ؟ زۆر جار ئیستا گەنجێک ئەچێ لە کۆمێنتا ئەنووسێ چی؟ ئەگەر واستەت ئەبێت وا وات بۆ کەم فڵان. پەیوەندی و عیلاقات دروست کردن واستە دروست دەکا. قسە و دەم و لفتی خۆت واستە دروست دەکا. پێشتر کۆمەڵێ ئیشی بێ بەرامبەر و خۆبەخشت کردبێت جاری وایە واستە دروست دەکا. هاتووە لەگەڵ جەنابتا شەش مانگ لە شوێنێ کاری کردووە بە خۆبەخش. هات ئێستا زانیوتی تۆ لەم پۆدکاستەی ڕەنگە هەلی کاری دوو هەلی کار هەبێ و شتێ دەستی تۆشی تێدابێ تەلەفۆنت بۆ کە. وە تۆ دەستت خۆش بێ گەر ئەم نەفەرە وەرگری وە یەکێکی تر بۆی نییە بڵێ ئەم ڤیتامین وابیە بۆیە وەرگرا چونکە تۆ ئەزموونی شەش مانگت لەگەڵ ئەم گەنجەیا هەیە ئەوە بوو بە ڤیتامین واو ئینجا دوای ئەوە بە بڕوانامە ڤیتامین واوت بۆ دروست دەکات واسەت بۆ دروست دەکات یانی تۆ جاری وایە مثاڵێ کاک تۆ گیان وڵایی دوو نەفەرمانەوەی لەو بوارەیە بەس هەوڵ بدە لە بڕوانامەی فڵان کەمتری نەبێ واتە کە بە تۆ دەڵێت، بە کەسێک دەڵێت، بە شتێک دەڵێت، جاری وایە تۆ بە دوای هاوپیشەکانی خۆتا، هاومینەکانی خۆتا، هاوبڕوانامەکانی خۆتا گەڕێ. بۆیە ئەم قسەیە بۆ گەنجە جوانەکان، تکایە تەنانەت ڤیتامین واو یان من ناوم ناوە ڤیتامین واو یان ڤیتامین واستە، جاری وایە خۆشت بەشێکە بی لە ڤیتامین واستە دروستکردن. تێکڵاوی کەس نەکەی، سەلام لە کەس نەکەی، هەواڵی کەس نەپرسی، هیچ تەعزیە و شایەکت نای، بەڕێزێک ئەڵێت، جارێک باسی کرد لە ماڵێکا بووم لە ناسیاوێکی خۆم ئەویت دکتۆر ئەژدادی بسوتێنم ئەم عایلە و عەشرەتە خێریان بۆمان نییە. ئی من یەکسەری دەمم کردەوە چونکە من ئەو گەنجەمە ناسی وتم لە هیچ تەعزیەیەکی عایلە و عەشرەتان نەهاتووی. لە هیچ شایەیەکی عایل و عەشرەتا نەهاتووی، لە هیچ سوڵحێکی عایل و عەشرەتا نەهاتووی، باوەڕ ناکەم لە ژیانتا سەردانی چوار خزم و کەسوکارت کردبێ، تەبعەن واستە دروست نابێ. تەبعەن مەسولێک برادەرێ دۆستێک تەلەفۆن ناکا بڵێ کاک فڵان ئەرێ وازانم کوڕێکت هەیە خەریج ئینگلیزیە بۆ ناینێری وەڵا ئێمە security یەکمان پێویستە وەڵا ئێمە شتێکمان پێویستە لە کۆمپانیاکەی خۆمان تەبعەن حسابی بۆ ناکەی حسابی حساب بۆ ناکا چونکە تۆ حساب بۆ کەس ناکەی بۆیە مەبەستەکەم لەو بۆ ئەو گەنجە جوانەشە بۆ هەموو ئازیزەکان جار وایە عیلاقات و پەیوەندی و سەردان و جار وایە ڕاگەیاندن بۆ خۆت واستەت بۆ دروست دەکات یانی گەنجێ لە سلێمانی لە ڕاگەیاندن دەرکەوتووە لە هەولێر تەلەفزیۆنە تەلەفۆنی بۆ کردووە. لە لە دهۆک تەلەفۆنێک تەلەفزیۆنێک تەلەفۆنی بۆ کردووە بۆ لەبەرەوەی لە شوێنێکی ترەوە دەرکەوتووە احتمال لەو شوێنەش یان بە خۆبەخش بێ یان بە پارەیەکی ڕەمزی بێت هەر بۆ وەکو متعەیەک وەکو حەز و ئارەزوویەک توانیبێتی ئەوە دەرکەوێت بۆیە هەمیشە دەبێت تێکەڵکێشی کەین بەشێکی پەیوەندی بە حکومەتەوەیە بۆ دروستکردنی هەلی کار بەشێکی پەیوەندی بە گەنجەک خۆیەتی بەشێکشی پەیوەندی بە کۆمەڵگاشەوە هەیە کە ئەمەش بۆ خۆی خاڵێکی گرنگە کۆمپانیەکان هەلی کار بۆ گەنج ڕێکخەن. دەوڵەمەنەکان بۆ کۆڵی هەلی کار ڕێکخەن بۆ گەنج، ئەوانەی کە خاوەنی بەهرە و بیرۆکەن، جەنابت بیرۆکەیەکی جوانت هەیە، سەرەکەی بەهرەیەک دروست دەکەی، یانی گەنجێک ئێستا هاتووە تەڵەبات و delivery لە سلێمانی دروست کردووە، جێگەی دەستخۆشییە، لە زەمەنێکا بوو لە دووەزارەکانە بتوتایە وەڵا خواردن بە پارە ئەگەیەنم هەر حەیاتیان نەئەبرد. بیان وتایە وەڵا باجی ئافتاو بۆ نونە یاپراخ بە بە تەلەفۆن پێیەگا کفتە بە تەلەفۆن پێتەگا بەڵام بیرۆکەی گەنجێکی جوانە ئەم بیرۆکەی هێناوەتە لەم شارەیا و ئێستا فراوان بووە و بە سەدان ماتۆڕسکیل و بە سەدان بۆ نمونە گەنج کچۆتە سەر ئەو کارە بۆیە هاێنانی بیرۆکەش بۆ وڵات جا جاری وایە هێنان خەڵکی عاقڵ عاقڵمەند ئەمایەنێ جاری وایە سیاسی جاری وایە وەزارەتی هەلی وەزارەتی بابری کار و کاروباری کۆمەڵایەتی. یانی با من ئەزمونێکی خۆم باس کەم لە لە سوودان. فەرموو. من پێنج ساڵێک لە سوودان بووم ئوستاز. لە من بە حکومەوەی کە دکتۆرم تەبیبم ساڵانە کەمە لێرەوە نەسیحەت و ئامۆژگاریمانێ بۆ دامەزراوەکانی حکوومەت ساڵانە سەندیکای پزیشکان لە سوودان ئەڕۆی سواڵی ئەکرد و دەروەزەی ئەکرد لە هەنێ لە لە وڵاتەکانی خەلیج بۆچی؟ سەندیکای پزیشکان ئەچوو بۆ سعودیە بزانێ هەنێک هەندێ هەلی کار نادۆزێتەوە بۆ دکتۆرەکانی خۆی لەگەڵ خەڵکی سعودیە و خەسەخانە ئەهلی و چیەکانە ئیشێ کرد و 40 50 کورسی ئەدۆزیەوەی نایە تەنکەی بە خەڵی ئەوەنەی تر لە ئیمارات ئەوەنەی تر لە قەتەر ئەوەنەی تر لە فڵان ئەهاتەوە من خۆم بە گوێی خۆم گوێم لێ بوو بە چاوی خۆشم برادەرەکانمە بینی ئەسڵەن خەڵ هەنێ خەڵکمان لەگەڵا بوو یانی تەسەور کە حکومەت چی کردبوو لە مەرحەلە سێی بۆرد بووم ئەخر بۆرد دکتۆرا لە ناو خوێندنا قورسە هەلی کار حکومەت زانی باری دارایی خەڵکەکانی خۆی باش نییە لە ناو سێی طوبە هەلێکی کاری دۆزیوە بۆ سعودیە هەر کەسێک لە گەنجەکان بڕوا بۆ سعودیە بۆ خەستەخانەی فڵانی ناحکومی لە ڕیاز بوو یان نازانم لە یەکێ لە شارەکان بوو بڕوات لەوێ هەم بۆردەکەی بۆ حسابە هەم حکومەتی سعودی ئەوەنە پارەشێ داتی و کە هاتیشەوە ئێمە بۆی حسابەکەین بە خوێندن و پارەکەی خۆشی وەرگرتووە و وەلەو لاشەوە بابێ باقیەکەی بۆرد تەواو کات تۆ تەسەور کە حکومەت ئەمە ئەمە بەستم لە وەزارەت و لە حکومەتە یانی چوون ئیستەش دەبیرمە دکتۆر عەلی و دکتۆر مودەسیر و کۆمەڵە دکتۆرم لەگەڵا بوون زوو زوو پێمان وت خوا پێداوانە چوون بۆ خۆتان ڕیاڵ وەرگن و تەرتیبات ئێمەش هەر دانیشتین بە دیار جونەیه و بەزم و ڕەزمەوە چوون ماوەی شەش مانگ ساڵی هاتنەوە بوژابوونەوە بۆ ماوەی شەش ساڵ بۆ شەش مانگ حەو مانگ چەند مانگێک لەوێ دەوامیان کردو لە خەستەخانەی هەلی هەم بەهرەی خەستەخانەیەکی تریان کەواتە حکوومەت جار وایە خۆی دەتوانێت هەلی کار بدۆزێت کە من نەمبینی حکوومەت ئەمە بکا نازانم بۆ مەسن ئەڕوا وەفدی باڵا ئەڕوا بۆ سعودیە وەفدی باڵا ئەڕوا بۆ قەتەر نەمبینی حکوومەت بڵێ سەد هەلی کارم دۆزیێتەوە بۆ ئەندازیار و بۆ پزیشک بۆ لە وڵاتی قەتەر ئیتر ئایا لە ڕوویان نایە لەوێ بڵێن وەڵای ئێمە هەلی کارمان تۆزێ کەمە یان تۆزێ زەخم خۆیان پیشانەدەن لە خەلیج و مەلیج و وانە یان خوا پێم نەگرێ بۆ نمونە سەفقەی گەورەتر و تەرتیباتەکە نابێ وابێ یانی بەڕاستی حکومەت ئەبێت لە ئا تەنانەت لە ئاستی سواڵکردنە زۆر بە جوانی و بە مەزبووتی تەنانەت لە لە ئاستی حکومەت دەبێ ئاست لە ئیش لەوە بکات کە چۆن بتوانێت هەند تەنانەت فەرعێک بکاتەوە فەرعێک بکاتەوە بەڕێزەکەم یانی با ئێمە حکوم تەبعەن حکومەتی ئێمە بەداخەوە زۆر جار یان عەقڵی پێ ناشکێ یان مەبەستی نییە یانی من ئەزانم لە هەندێ وڵات فەرعی هەندێک کۆمپانیا کاتەوە لە شوێنێکی تر و گەنجی خۆی ئەنێرێ یانی شەریکەی توێتا فەرعی توێتا کاتەوە لە هەنێ وڵاتی تر و گەنجی خۆی ئەنێرێ شەریکەی کۆریا فەرعی خۆی کاتەوە بۆ نمونە گەنجی خۆی ئەنێرێ بۆ وڵاتە بڕۆ لە ئێرانە ئێستا لە ئێرانە هەندێک کۆمپانیا و شەریکای هاتووەتە ئەم وڵاتەی خۆمان و هەندێک گەنجی خۆی ناردووە جا ئیشی ئیداراکە ئیجی بۆ نمونە ژمێریارێکە ئیجی فڵانەکە کەواتە بەداخەوە ئێمە لەمەیا تۆزێ هەم گەنجەکە خۆشی تۆزێ کەمتەرخەمە هەم حکومەتیش کەمتر کەمتەرخەمیەکە و کارئاسانیمان بۆ ناکا. دکتۆر ئەمە ئەگەر هەبوو حکومەت وای کرد شتەکە چووە پێش کۆمپانیاکان گەنجەکەیان وەرگرت کۆلێژەکە و واستەکە و شتەکە کرا ئەمە گە کرا بەس گریمان نەکرا وەکو ساڵی نەوەتەکانی تۆ کە گەنج بوویتە و شتێکی لەو بابەتە نەبووە. ئەبێ ئەم گەنجە هەر لە comfort zone ا بمێنێتەوە؟ comfort zone بە کوردیەکەی چییە؟ یعنی چوارچێوەی ئیسراحەت. جوان. عەیبم نییە کاکە بۆ هەڵناسی ماستەرێ بخوێنی بێ ئیش یام سێ مانگەی هاوین. جوان. بۆ ناچی دەورێ بخوێنی؟ عەیبم نییە. تاقەتم نییە. ئینگلیزیەکەم ئەم comfort zone ە لاوی نەکوشتووە ئەی چی بکا بۆی بێتە دەرەوە؟ جوان. خاڵی یەکەم زۆر گرنگ و موهیمە کە ئەوە با عیلمیانە و ئەکادیمیانە جوابی گەنجەکان بن ئەویش ئەڵێ ئەگەر تۆ بتەوێ ببی بە گەنجێکی سەرکەوتوو بە هەلی کار دەبێ بە دوای پێداویستی کۆمەڵگایە بگەڕێی ئێستا لە سلێمانی هەموومان خواردنمان پێویستە هەموومان مۆبایلمان پێویستە جا بە خۆی و مشتەقاتیەوە هەموومان پێویستمان بە کارەبایە بەڕێزێک لەو لاوە دەمەکات وڵێ تۆ سەیر لەم قسە زلە کارەبا چی ڕبتی بە منە با کارەبا و تاقە شەمسی کارەبا و شەحن کارەبا و مۆلیدە کارەبا و مۆلیدەی سامت کارەبا و بۆ نموونە مەسەلەن وزە بمێنێتەوە جا وزەی ئاوە وزەی بایە وزەی خۆرە مەبەستم تۆ یانی بۆ یەکێ لە خاڵەکان کە لە ڕووی ئەکادیمی دەڵێت بگەڕی لە ناو کۆمەڵگاکەی بزانی چی پێداویستی تۆ لێوە ئەسپی خۆت تاودەی ڕەنگە گەنجێکی بەڕێز من گەنجە ناسم و خوای گەورە تەوفیقی دا سەرکەوتوو بێ ڕەنگە خۆی خەریکی هەندەسەی کارەبا نەبێ بەس بیری کردۆتەوە خەڵک ئێستاکێ خەریکە بەدەست حکومەتەوە شپرزا بێ لەگەڵ مۆلیدەی حکومی و مۆلیدەی ئەهلیە با بڵێین بە هەردووکیەوە پارەیەکی زۆری دێتە سەرەوە خەڵک تر بیر لە تاقە شەمسی ئەکاتەوە کەواتە سەرەکەی لەمەیە هەنێ خولی بینیوە هەنێ ئۆنڵاینی بینیوە خۆی چالاک کردووە خوای گەورە لێی تێک نەدات ئاگام لێیە ئیسە زۆر سەری قاڵە و ڕەنگە ئیسە پێی بڵێ حەزەکەم تاقە شەمسێکیم بۆ دانی بڵێ وەڵای تا دوو هەفتە سێ هەفتەی تر بۆم ناکرێت چونکە ئیشم زۆرە کەواتە ها سەرەکی شتێکی بۆ خۆی دۆزیوەتەوە چۆتە سەر سکە و ئەبێ چەند خەریجی هەندەسەی کارەبا هەبێ زەقەی چاوی بێ و چاوەڕێی حکومەت بێ. ئەبێ چەند خەڵک هەبێ خەریجی بۆ نمونە کەهرۆ موگناتیزی و کەهرۆ کارەبای و کەهرۆ فڵان و کێ چی بێ کە ڕەنگە من ناوەکانیان زۆر نەزانم بەڵام چاوەڕێی بێت بۆ نمونە حکومەت welcome ی بۆ بکات welcome یش بە چەند بە 400 450 هەزار لە بیرت نەچێ خۆ ئێمە حکومەت بفەرمووی حکومەت 50 وەرەقە نییە. دکتۆر تارق سوەیدان قسەیەکی جوانی هەیە لە مقابلەیەکە پێم خۆشە گەنجەکان گوێ لێگرنەوە کە کە خۆشم مۆزەفم بەس بەڕاستی ئەو ئەڵێت مۆزەف کۆیلێتیە. ئەڵێ مۆزەف کۆیلێتیە بەیانی زوو ئیمزایە بکە و دانیشە بە دیار مودیرێکەوە زیتەی چاوی بێ و چاوت لێ زەق کاتەوە تا یەک و دووی نیمەڕوو دانیشە و لە ئاخیشا 400 دۆلار 500 دۆلارت بداتی یان نەداتی. وە مودیرەکەش کۆیلەیەکی پێشکەوتووە. ئێ تەبعەن تەبعەن ئەویش بۆ نموونە کۆیلەیەکە بە ئەزموونی 20 ساڵەوە. هەر خۆی ئەوە نەبێ بڵێ زیاتر بێ خۆ خۆشی لەوەچی ئیشی دووەمی نەبێت شتێکی دووەمی نەبێت و کەم تا زۆر نەهاتبێت بەهرەکەی خۆی بەرەو پێش بێ ئەسڵەن دایرەکەی خۆی بەرەو پێش بەرێ شوێنەکەی خۆی بەرەو پێش بێ ئەی تۆ ئەی تخوا جێگەی خەفەت نییە دایری کارەبا خۆی کارەبا لە وزەی خۆرە وەرنەگرێ ئەی تخوا جێگەی خەفەت نییە خۆی دایری ئاو خۆی ئاو لە شوێنانی تر بکڕێ خۆی فلتەری نەبێ ئەی تخوا جێگەی خەفەت نییە خۆی کۆمپانیای گەشت و بۆ نموونە مەسەن کۆمپانیای با بڵێین وەزارەتی ئەوقاف خۆی چاوەڕێ بکات کۆمپانیایەکی تر نسبەیەک حەج و عەمرەی بداتێ یان کۆمپانیای حەج کۆمپانیای ئەو وەسە وەزارەتی ئەوقاف کۆمپانیایەک بۆ نمونە بچێت لە ئوتێلێکی بۆ بگرێ لە سعودیە خۆی خاوەنی ئەو پرۆژە و خاوەنی ئەفکارانە نەبێت یان بۆ نمونە مەسەلەن وەزارەتی خوێندنی باڵا چاوەڕێ بکات خەڵکێکی تر خوێندنی باڵای بۆ پەیداکا خۆی خۆی هەوڵنەدا scholarship پەیدا بکا ئەو scholarship انە بە شێوازێک و بە ئوسلوبێک نەبێت کە پێداویستی کۆمەڵگا پڕ بکاتەوە بە جوانی بە مەزبوتی بگەڕی دۆزە دۆزەی بکەی کە هەندێ شت کراوە بەڵام هێشتاکە لە ژێی لە جێگەی پێداویستی و لە جێگەی تەڵەبیاتان نیە بۆیە بە دڵنیایی و قسەکەی جەنابت زۆر زۆر ڕاستە ئەگەر بێت و گەنجە جوانەکە خۆی هەوڵ بدات هیمەتێک بکات عەزم و جەزمێک بکات ئیرادەیەکی بەهێزێ بێ پێداویستیەکان بدۆزێتەوە بزانێ پێداویستیەکان چۆنە بزانێ خەلەلەکان لە کوێ بزانێ وکۆڵێت هەدەفەکان لە کوێ ئەمە خاڵی یەکەم ئەتوانێت بەرەو پێش بچێ خاڵی دووەم skill ئەوەی کە جەنابت باسی کرد بەهرە بەبێ بەهرە کەس ئامادە نیە خەڵک وەرگری. ئێستا ئەمانی کە بە چواردەورمانەوە دانیشتوون کامێرەمان هەمووی بەهرەیەکی هەیە یەکیان لە مۆنتاجە یەکێ لە کامێرەمانییە یەکێکیان بۆ نموونە مەسەلەن لە لە edit و تەرتیباتی ڤیدیۆ یەکێک تریان لەوچێ لە پشتی بەرنامەکەی جەنابتانە لە فۆتۆشۆپ و لە ژێرنووس و لە تەرتیبات و لە مەزبووتەوە بۆیە بەهرەش بەڕاستی ئێستا skill بۆتە نیعمەتێکی زۆر گەورە ئەگەر موبالەغە نەکەم هەنێ جار skill لە بڕوانامەکە گرنگترە یعنی skill ەکە بەهرەکە بکوڵێ ئەو چارەزایی کە هەیەتی لە بڕوانامەکە گرنگترە بە بەڵگەی چی خەڵکێ لە حایسناعی سلێمانی لەبەرەوەی بەهرەی هەیە و خەبیرە لە چاکردنی سیارەی فۆردا یان شۆفرلێتا یان فلانە یان لە لە لەو لە لەو سیارانی کە کارەبایین سەدقات سەدقات ئیشی باشتر و چاکترە لە خەریجی هەندەسەی میکانیک یان لە خەریجی هەندەسەی بۆ نە فڵان و فڵان چاکردنی ئۆتۆمبێل و چی بۆ لە بەرەوەی کە ئەمە بەهرەیەکی جا بەهرەش لێرەیا کەوانەیەکم وەر بدەرێ و جا دێمە لای جەنابت بەهرە. وەکو جارانی نییە بە تەمەن دروست بێ. زەمەنی بەختیاری داماو تا ڕادەیە تۆش ئەبوو ئەزموونی هەشت 9 10 ساڵت هەبووە ئینجا بەهرە دروست ئەبوو. ئێستا بە دیاری یوتیوبێکەوە بە هەفتەیەک ئەوەی من جارانی بە دیار لاپتۆپێکی کۆمپیوتەرە شڕەیەکی جاران وەرکائی پێوترا دانیشتم هەتا ئاوا پەنجەی ئەنا بە دوگمەیا و هەتا فۆرماتی ئەکرد ئێستە ڤیدۆیەکی ئەم نەهی کە تاهێ هیندستانی ئەهێنی باسی فۆرماتت بۆ کا باسی فلانت بۆ کا بە ڕۆژێک ئەتوانی 20 ڤیدۆ سەیر کەی وەکو وابێ 20 ڕۆژی جارانی کە لە دوکانێکا دانیشتن چونکە بە دوو ڕۆژ کابرا فۆرماتی کۆمپیوتەرێکی ناکرد. ئێستە کە بۆ نموونە جارانی ئەگەر یەکێک سەیری بۆ نموونە جیمسن بۆندێکی دانا یان بۆ نە سەقفێکی سەقفێکی سانەوی دانا ئەبوو چاوەڕێی کردایە هەتا وەستا بە شاگرد بیبردایە ئەویش لە مانگێکا دوو ئیشی هەبوو ئیشەکەش لەبەر لەبەر ئەملا ئەولا و زوو زوو ئەوەم بۆ بێنە مەجالی نەبوو سەیری دەسی بکات و فێریش نابوو بە ساڵێ فێر نابوو ئێستە بە دیار یوتیوبێکەوە بە دیار ڤیدیۆیەکەوە یان بە دیار کۆرسێکی ئۆنلاینەوە زوو زوو ئاواش یوتیوب سەریعیشی هەیە توانی بڵێ یەک ئێکس دوو ئێکس سێ ئێکس مامە خۆت لێ زانی نۆش بۆی ئەوە نووسراوە ئیشی بە خۆتە زمانەکانی کە. هەر ئەتوانی ڤیدیۆیەکی نیو سەعاتی بە دە دەقە سەیری بکەی بە چارەکێک سەیری بکەی کەواتە لە ڕۆژێکا 300 دەقە سەیر بکەی 300 دەقە بەخوا قەسەم لەوا چێ ئەگەر موبالەغە نەبێت ئەزموونی ئەو هەموو خەڵکە کۆکەیتەوە لەوا چێ هی 300 ساڵ بێ یەکێکیان دوای پێنج ساڵ ئەم قسەی کردووە، یەکیان دوای دە ساڵ ئەم ڤیدیۆی تۆمار کردووە، یەکێکیان منم، من دکتۆرم کە قسەیەکم لەسەر لەسەر طبێک کردووە 20 ساڵە دکتۆرم دوای 20 ساڵ ئەزموونم، یەکیان دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدە خوا عافوی کا کە تا ئەمری خوای کرد مامۆستای هەموومان بوو بە 50 ساڵ ئینجا ڤیدیۆیەکی نیو سەعاتی بۆ نمونە تۆمار کردووە لە فڵانێکا، کەواتە هەمووی کۆکەرەوە لەوە چێت ئەزموونی 300 ساڵ بێ لەو 30 40 ڤیدیۆیەی کە ئەتوانی گوێی لێ بگریت و ئیسفادەی لێ بکەی. جا قوتابی زانکۆ هەیە ئەوەی تازە ئەچێ بۆ زانکۆ پێی ئەڵێی مەسەلەن لە پلاتفۆرمەکانی جێی کوردی بۆ نمونە ئەڵێی وەرە بۆ ئەم وێبسایتە کتاب ماڵت نەشەوێ کتاب بە یەک کلیک بۆ تەکاتەوە دوو پەڕ بۆ تەکاتەوە یەک پاراگراف کاکە تۆ بەس بیخوێنە. بە نەوعێکی تر پێ بە نەوعێکی تر پێت بڵێم لەم شاری سلێمانی کە ئیسە منی تیام باش. باوەڕت بێت ڕاستە فەقیر نەبووین بەس هەر بەشەر زەمەنی نەوەتەکان خەڵک زۆر بوونە نەبوو یانی هەنێ جار ئەچووم بۆ سەرا کتێبفرۆشێکی لێ بوو وەکو مەعمیرمی لێ هاتبوو پارەیەکی کەم مەدا پێی نیو دینار مەدا پێی کتێبەکە خۆی بای دوو دینار بە سێ دینار بوو بەڵام ڕێگەی ئەدام بۆ هەفتەیە لەلام بێ تا بمخوێنەوە بەو نەوعە کتێبەکەم بۆ بردەوە نیو دینارەکە بۆ خۆی بوو بەڵام من لەو لاوە دوو دینار و نیو سێ دینار قازانجم کرد چونکە کتێبەکەم هەمووی نەکڕی بوو ئاوها ئینجا زۆر جار بۆ گەنجەکانم ئەڵێم من لە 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 پێ لە پۆلی یانزەیا ڕۆمانی حەمەدۆک و گێلە پیاو و ڕۆمانی دایک و ئەوەختە تازە کتێبەکانی عەبدوڵا ئۆجالان هەبوو کتێبی ها فڵان و فیسارە بوو ئەوختە ڕۆژنامەی وڵات هەبوو ئەو ڕۆژ ماوەیە ئەها کۆمەڵێ جەریدە و گۆڤاری کوردستانی نوێ هەبوو شت هەبوو تەرتیبات هەبوو ها کە دەتخوێندەوە هەستەکرد کە پەیام پەیام هەبوو ئاوە شتێکی لەو بابەتانە کە کۆمەڵە شت هەبوو ئێستا لەناو ئەو مۆبایلی کە جەنابتا باست کرد توانی هەزار کتێبی PDF ی تیا بکە. بە یەک لینک بە یەک کلیک. ئەگەر ئەڵێت چاوم ئێشێ و تاقەتم نییە. بۆ دەکا بە. گەرمیانی بای پێی بڵێم بیمە سیاقە و ماڵت من ماڵم لە ڕاپەڕین بوو ئوستاز بە دوو پاسە چووم بۆ عەدا بۆ زانکۆی سلێمانی بە پاسێکە بایە بهاتمایە بۆ گەراجی بەریدەکە جاری وابوو بۆی ئەو پارەشمان بۆ بمێنێتەوە بیدەین بە لەفەیەک بە پێ ئەچوین بۆ بۆ جامیعەی سلێمانی جا تەسەور کە لە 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 وەکو ئەڵێ لە ناو جەرگەی سلێمانیەوە بڕۆ بۆ سەرەوە کە جامعەک ئێستا گەنجەکە لە ماڵە خۆی دەرچووە تاکیدم هەنێکیان تەکسیشی بۆی گیراوە هەنێکیان پاس هەنێکیان خواپێداون هەر لە ناو زانکۆ داوای سەیارە کاڵێ گەورە بوومە بەس بە هێدفۆنەکەی یان بە بلوتوسەکەی یان جوان و پوختەیسە وایەریشی ناوێ جەماعە ئوساز گیان ئەیکاتە گوێچکەی و بۆ خۆی ئاوا سەیری ئەملاولای خۆشی کا و جەوی هەیە و هەتا گەشتۆتە هەتا گەشتۆتە جامعەی سلێمانی نیوەی کتێبی هونەری قسەکردنی دیلکارنجی گوێ لێ گرتووە. نیوەی کتێبەکەی بۆ نمونە ڕوبعێکی کتێبەکەی تەنها مەحاڵ مەحاڵە بۆ نمونە مەحمودی معەزەمی سەیر کردووە. نیوەی کتێبەکەی متمانە بەخۆبوونی محەمەد عرێفی گوێ لێ گرتووە. ڕوبعێکی کتێبەکەی بۆ نمونە غەمبار مەبەی بۆ نمونە مەسەلەن فڵانی گوێ لێ گرتوو. کابە بۆ خۆی ئەکاتە مەعریفەیەکی زۆر گرنگە ئەگەر ناڵێن کتێبیش بخوێنن کاکە گوێ لە زمان بگرە گوێ لە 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 هەندێ شت بگرە گوێ لە هەندێ بەهرە بگرە و دڵنیام ئینشاڵڵا شارەزا دەبێت بۆیە ئومێد دەکەین گەنجەکان بە قسەمان بکەن جا دکتۆر مەسەلەی بە ئینگلیزی شتێک هەیە self blame یعنی گلەیکردن لە خۆت. جوان. باش ئەڵێ سوێند بەخوا ئەگەر لە لیستی گلەییەکانتا ئەو شتانەی کەوا گلەیت لێی هەیە و پێت وایە کە تۆ ناتوانی پێشکەوی بەهۆی ئەمانەوە حکوومەتە دایک و باوکە سەیارەت نییە ئەنتەرنێت نییە هەمووی ئەڵێ گەڵ خۆت خودی خۆت لە سەری سەرەوەی لیستەکە نەبووی بەخوا قەت پێش ناکەی. جوان. ئەبێ خۆت لە سەری سەرەوە بی. ئینجا ئەم گلییانە نازانم. تەنانەت ئوستاز فەرموودەیەکی لەسەرە کە دەقەکەیم بە نەص بیر نیە بەڵام پێغەمبەر درودی خوای لەسەر بێ ئەفەرموێ مەفەرموون و مەڵێن لەیتەنی لەیتەنی خۆزگا ئەوە بوایە و خۆزگا ئەوە مەبوایە و خۆزگا ئەوەم کردایە قل قدر اللە ما شاء و دەست پێ بکە کە ئەوە بۆ خۆی باشترین بەرنامەی ژیانە کە مرۆڤ دەستی پێ بکە تۆ دانیشی تازە بە تازە بڵێی خۆزگا دایک و باوکم وا بوایە خۆزگا ژیانم ئاوا بوایە خۆزگا گوزەرانم ئاوا بوایە خۆزگا ڕابردووم وا بوایە خۆزگا دایک و باوکم وا بوایە کورە ئێستا هەنێ گەنج هەیە هەنێ شت هەیە کات ئەگەر لە ڕووی دینەوە لێکی دەیتەوە هەر لەوە چێت بچێتە بابی کفر خۆزگا منیش دایک و باوکی وام هەبوایە خۆزگا من کوڕی فڵان کەس نەبوومایە خۆزگا من لەم وڵاتە نەبوومایە لە وڵاتێکی تر لە دایک بوومایە یانی هەنێ شت ئەڵێت کە لە بابی خورافیاتە لە بابێکە کە هیچ ئیسفادەی نییە کە ئەمانە هەمووی لە ڕووی دەروونناسییەوە negative thought ە بیرکردنەوەی نەرێنییە و گیانت قورسەکا بێتاقەتتەکات ناڕەحەتتەکات وەکۆڵێت ئازارت بۆ دروستەکات زیاتر بە عەرزتا دەچێنێ. و قسەیەکی جوانت کرد لە پێم وایە لە ماوەیەکی پێشووترە کە نایەڵێ لە comfort zone لە zone ی ئیسراحەت دەرت کا کە پێم خۆشە بۆ گەنجە جوانەکان ڕوونی کەینەوە comfort zone بریتییە لەو سنوورەی بۆ خۆت دیاری کردووە ئەڵێی من لەمە زیاتر نازانم من گەرمیانیم خزمم زۆر هەبوو لە چەمچەماڵ ئەگەر پێم بوتایە تۆزێ عەرەبی فێر بەویت بە هیچ فێر نابم بموتایە ئینگلیزی هەر شێتێ کردم ئەژدادێ سوتانم ئەو گەنجە لەبەر بێ ئیشی و بێکاری ئێستە لە بەریتانیا من 20 ساڵە دکتۆرم لە من ئینگلیزی باشترە زانێ لە چەمچەماڵ تەسەور بموتایە ئینگلیزی فێر بە بەشکم ئیشت دەست کەوێت دڵنیام نەیەتوانی و نەیەکرد بۆ لەبەرەی zone ێکی بۆ خۆی دروست کردەوەی من کوردەکە بە ئەلێر وەرەگرم ئەلێر دانەنەم کوردەکەشم باش نییە تۆ ئەڵێی چی ئینگلیزی و عەرەبی چی ئێستا سەیرەکەی خزمی منە لە سویدە خزمی منە لە دانیمارکە دۆست و برادەری منە ئیسە لە سویسرایە خزم و ناسیاوی و دۆستی من و تۆ و هەموو بینەر و بیسەرەکانە لە فنلەندایە ئەسڵەن مارکێتی هەیە ئەڵێ مشتەریەکانم کەم کوردن دکتۆر بە زۆری فنلەندیە کەواتە ئەم بەڵگەیە لەسەرەوەی کە دەبێ ئەم zone ە بەڵام هەتاوەکو بۆ بینەر و بیسەر و ئەزیزەکانمان بۆ گەنج هەتا زوو لەم zone ە دەرچی قازانجترە. با نەسیحەتمان ئاوا بێ هەتا لە متەوەستە دەرچێ زۆر باشە بگاتە ئیعدادی هەر هێشتا باشە ئافەرین بۆ ئەوەی کە نەگاتە زانکۆ پەیمانگا من خەفەت ئەخۆم هەنێ گەنجێ گەشتووەتە قۆناغی زەواج و ژن و ماڵیشی هەیە هێشتا لەم zone ە دەرنەچووە هێشتا قەناعەتی وایە مووچە نەبێ لە برسا ئەمرێ هێشتا قەناعەتی وایە حزبێ لە پشتی نەبێت بۆ نوێ ئیشی دەست ناکرێ هێشتا قەناعەتی وایە ئەگەر ڤیتامین واو واستەی نەبێت بۆ نمونە حزبێک مەسولێک لە پشتی نەبێت ناتوانێت ڕزقی نابێت نازانێت من کەس و خەڵکانێکی زۆر ئەناسین ئەزیزی ئێمەن من بەڕاستی حەسودیان پێ نابێت خەڵکانێکی زۆر ئەناسین خەڵکی تورکیایە لە سلێمانی ئیشێکی زۆر باشی دەست کەوتووە خەڵکی ئێران ئیشێکی زۆر باشی دەست کەوتووە خەڵکی سوریایە من ئەناس ئەزانم لە سلێمانی ئیشی زۆر باشی دەست کەوتووە و دەیانی وەکو من و تۆی سلێمانی لە بەردەستیا بۆ نمونە ئیشەکا و کارەکا یان بۆ نمونە خەڵکی وڵاتانی ترە ئیساکێ لە هەولێر لە شوێنەکانی تر ئیشی دەست کەوتووە کەواتە لەم zone ە هەتا زووتر دەرچی باشتر و چاکتر ئەگەر بەڕێزێک دەڵێ بەچی دەرچم لەم zone ە بیمە سیاقە و بە خوێندنەوە بە ئەزموون بە تەجروبە بە سەفەرکردن بە وەرگرتنی هەنێ فەشەل و وکۆڵێ never mind کابراوتەنی گوێی مەدەرێ چونکە گەنجێک ئەڵێت چووم CV م تەقدیم کرد کەس سەلامی لێ نەکردم. تەواو بۆ خۆی خراپە دوو سێ ڤیدۆم کرد کەس لایک و تۆ بۆ خۆت بڕۆرەوە بەسەر سەجەلەی ئیشی ژیانی خۆتا ڤیدۆکانی یەکەم ڕەنگە هەندێک قەشمەری پێاتبێ ڕەنگە نەک لایک لایکت بواتبێ view ی چەند بوو؟ سی ڤیدیۆی یەکەم هەر نەگەیشتە 100. تەواو هەمووی هەر وایە هەمووی هەر وایە هەموومان هەر وا بووە لە ئیشە لە کارە لە ژیانە لە خوێندنە لە زانکۆیە لە پەیمانگایە من زانکۆ ئەناسم لەم کوردستانەیە ئەمە ئەمە قسەی خۆیەتی کە باسی دەکەم دەڵێ لە سەرەتاوە بە کابینە دەستمان پێکرد زانکۆیەکی ئەهلی زۆر گەورە و عەزیمە لەم وڵاتیا و بەڕاستی لە ڕووی علمیشەوە زۆر پێشکەوتون لە سەرەتاوە بە کابینە دەستیان پێکردو بە کابینە و کەرەڤانە و تەرتیبات دروستیان کردو ئینجا هێواش هێواش ئەگەر 10 کەس 20 کەس 50 کەس ناوی نووسیوە و هێواش هێواش ئێستا کێ لەوە چێ فەرع و تەرتیباتیان هەبێ. هەیە ڕێستورانتی گەورەی هەیە لێی بپێچەوە 20 ساڵ 30 ساڵ پێش ئێستا عاربانەی هەبووە. زۆری وامان هەیە. لە هەولێر هەیە لێرە هەیە. زۆری بزەبت زۆری وامان هەیە و بەڵام موهیم ئەو جۆرە کەسە تەسەورەکەم ئەو زەمەنەش کە عارەبانەکەی پێ بووە بیرکردنەوە و ئایدیایەکی جوانی هەبوو و قەناعەتی وا بووە ڕسق هێواش هێواش بە هەوڵدان و کۆششی خۆت ئێمە ئایەتێکمان هەیە زۆر دڵخۆشکەرە بۆ گەنجە جوانەکان ئەویش ئەوەیە کە ليس للإنسان إلا ما سعى نییە بۆ مرۆڤەکان جگە لە هەوڵ و کۆشش و ماندووبوونی خۆی بۆی نەیدەیتە دەست قەزا و قەدەر و بڵێی وەڵا خوا هەر ئەوەنەی لە چارم نووسیوە چونکە بەڕاستی ئەچێتە بابی کفرەوە یانی من هەمیشە وتوومە پێغەمبەر دروودی خوا لەسەر خۆی تیجارەتی کردووە عەبدولڕەحمانی کوڕی عەوف پێم خۆشە لاوەکان بۆ ئەوان زۆر خۆشە ئەم ژیانی پێغەمبەران و پیاوچاکان و سەحابە بخوێنە زۆر باش عەبدولڕەحمانی کوڕی عەوف لە مەکەوە کۆچی کرد بۆ مەدینە. ئوسلوب وابوو، یاسا وابوو، پێغەمبەر صلی اللە علیە و سلم هەر یەکەی بە سەحابەیەکی تریانێ ناسی و مەمرەو مەژی بۆ خۆتان هێواش هێواش ژیان بەڕێکەن. سەحابەیەک هات بە عەبدولڕەحمانی کوڕی عەوف وت، یاخوا بەخێر بێ و چیم هەیە لەگەڵتا بەشێکەم. عەبدولڕەحمانی کوڕی عەوف وتەیەکی زۆر جوانی پێ وت کە من زۆر جار لە کۆڕ و سیمینار باسی ئەویش ئەڵێ، خوا باشت بۆ بکا ماڵی خۆت و ژن و عایلە و خانەوادەی خۆت پێشکەشی خۆت بێ، دلنی علی السوق، بازاڕم پیشان دە. عولەمایان دەڵێن ئەم قسەیە هەقەیە لە ناو وەزارەتی کارە بە زەخم بنووسرێتەوە، چوونت بۆ ناو بازاڕ، بازاڕ دروست دەکە. عەبدولڕەحمانی کوڕی عەوف، تەبعەن عەشرەی موبەشەرەیە، یەکێکە لەو دەی کە مژدەی بەهەشتی پێ دراوە و کەس گومانی لە باشی و چاکییان نەبووە، دەڵێن کە ئەمری خوای کرد، تەبعەن ئەوە بێجگە لەوەی چەنی بەخشیوە بە ئیسلام، لە یەک جەنگێکا 400 حوشتری بەخشی بە ئیسلام، 400 لکسس مامە، 400 لانکرۆزەری ئێستەیە کرد، دەڵێن کە میراتەکەیان بەش کرد و بە مناڵەکانی بە تەور ئاڵتونەکانیان دابەش کرد. بۆ؟ لەبەرەوەی گەنجێ بوو سنووری بۆ خۆی دیاری نەکرد، بۆڵە بۆڵ و گلەیی نەکرد، لچە لچ و وەکینی نەکرد، چاوەڕێی دەسەڵات و هێزی ئەو وەختەی نەکرد و یاسا گرنگەکەی بەکار نا دونیا علی السوق، ئەمەی کە بە گەنجەکان دەڵێین بڕۆ بۆ بازاڕ ئەگەر بە 5000 بێ. کوڕم بەخوا بە گاڵتەت پێ ناکەم لە تێری قسە ناکەم. ئەی لا وەڵڵا لە تێری قسە ناکەم بڵێی ئەمە ئەمە خۆی شەبەکەی فولە بۆ کۆڵێ بە 5000 بەشی فاسولیا برنجەکە ناکا بڕۆ یەک هەفتە بە 5000 دوای ماوەیەک سەیرەکەی چی لە بازار زۆرە و چی لە بازار کەمە فێرەبی دوای ماوەیەکی تر ڕەنگە یەکێک ئەگەر بە کردەوە و ئسلوبی خۆت جوان بێ بتکا بە شەریک و بڵێ وەرە بۆ نە شەفتێ لەگەڵما دەوام کە دوای ماوەیەکی تر ڕەنگە خۆت بیر لەوە بکەیتەوە دوکانێ بە کرێ بگریت و هێواش هێواش بۆیە چوونە ناو بازار و چوونە ناو دنیای بزنس و ژیان و گوزەران تا ڕۆژێ زووتر بۆ گەنجەکان دەست پێ بکەین و دایک و باوک هاوکار بێ باشتر و چاکتر و مەزبووترە کە لێرەیە با تۆزێک دایک و باوکش وەکو ئەڵێن ناڵێن بیانکوتین بەس تۆزێک گریان لێ بکەین دایک و باوکش لەمەیا کەمتەرخەمن بەڕاستی ئوستاز مناڵی ئێستە زۆربەیان بووە بە نەستەلە تا سەرەتایی تا ناوەندی تا ئامادەی تا زانکۆ تخوا ناسکە دکتۆر با گەرما و سەرما نەبینێ دایک و باوکەکە سەیرەکەم پێڵێم پێم کە پێم وتووە کوڕەکە بکە ئیش ئەڵێ چی لەخوا بەزیابێ بوونین چی پێویستە کا و ئیش کە نازانێت دایک و باوک هەتا مردن نامێنێ نازانێت باوک و دایکش بۆ نموونە لەواچێ مووچە و معاشەکەی بەو جۆرە نەمێنێ نازانێت ئەگەر پارەیەک بە ڕەنجی شان پەیدا نەکرابێت مناڵەکە لە داهاتووە بکوڵێت بە فیڕۆیەدا نازانێ ئەو سەیارەی ئەگەر خۆی تۆزێ هیلاک و ماندوو نەبووبێ بێتاقەت و ناڕەحەتی پێوە نەبینیبێت بە کەڵک نایە بۆیە بەڕاستی دایک و باوکانیش لەمەیا کەمتەرخەمن یانی ئامادە نییە گەنجەکەی بکاتە سەر ئیش و کار من خولم هەیە خول ئوستاز پەیمانگایەکم هەیە لە سلێمانی خولی گەشەپێدانەکەمەوە خولی پەروەردەکەمەوە خولی زمانەکەمەوە تەسەورەکەی دایک هەیە لەبەرەوەی کە موبەریدەکان زۆر سارد نییە مناڵەکە تۆزێ چۆتەوە تێتی وەڵا دنیا گەرمە لە خولەکە دەری کردووە زانیمە جێگەی خەفەتە ئەڵێم دایە گیان کارەبا بڕێ خەتای من چی حکومەت بۆ نمونە بۆ بینای منە بڵە بەشەر ڕاستە من لەسەر منە گەرما و سەرما دابین کە بەس مەبەستم کە تۆزێ گەرما تۆ مناڵەکەت نێڵی تۆزێ گەرما ببینێ ئەی کەواتە دوایی چۆن ئەیدیتە شەڕە لەقە و شەڕە شەڕە قسەی ژیان ئەی چۆن ئەیدیتە ئەم ئەم کۆمەڵگایی کە ئێستاکێ بەداخەوە ڕاوە دینار تایە قورس بووە ئەی چۆن ئەیدەیتە سەر شەپۆلەکانی ژیان؟ ئێستە ژن وەکو جاران قبوڵی ناکا، مناڵ وەکو جاران قبوڵی ناکا، خەسوو غەزووری ئێستە وەکو جاران قبوڵی ناکا. زەمەنی ئێمە کە ژنمان دەیەنا من کەمە ئەزموونێکی وەکو ڵێ سادەی خۆمە کە باس دەکەم، من کە خێزانم هێنا دکتۆرێش بووم لە ژوورێک و هەیوانێ بووم هەیوانەکەم چینکۆ بوو. ئەمە قسەی زل ناکەم و کەسە نزیکانی خۆم ئەزانن. ژوورێک بوو هەیوانەکەم چینکۆ بوو. بۆ زەمەنی من و هەم خێزان قبوڵی کرد هەم من قبوڵی کرد هەم چواردەوریش قبوڵ کرد ئێستا هەر خێزان و خانەوادەکەت و ماڵی غەزوران لێت قبوڵ ناکەن کەواتە پێویست بەوە دەکات زیاتر و باشتر و چاکتر و مەزبووتر زووتر بچێت ناو بازاڕ و ژیان بۆی زووتر پێ بگەی شاڵە. دکتۆر ئەو ڕۆژە مناڵەکەم برد بۆ دەورەیەک. باشە. باشە پاسیان هەیە دێ بە دوایانە هاوڕێکم وتی با مناڵەکانی منش لەگەڵیان بێ باش داشکانشمان بۆ کرد هاوڕێکەشم ماڵیان لە تەنیشت ماڵی خۆمانەوەیە. ئه ئەم پاسە لەبەرئەوەی بڕوا بۆ دوسێ مەنتیقەی کە مناڵی کەش هەڵگرێ بۆیە پێویستەکە زووتر بێ بە دوای مناڵەکەی تۆیە جوان. باشە خۆی شوێنەکە با بڵێن دە دەقە دوورە ئەو نیو سەعات زووتر دێ. بێ زووتر بکەوێتە ڕێوە. ئیتر ڕۆژێک مناڵەکەی من وتی باوە ئەزانی فڵانکە هاوڕێم نایەتەوە جارێکە تەلەفۆن بۆ باوکی کرد وتم ئەرێ مناڵەکەت بۆ نایەتەوە کاک وتی کاکە وەڵا گوناحە بەم نیوەڕۆیە سەعات دوو بۆ چوارە دەورەکە. ئەڵێ گوناحە لە خەواڵیان سێنم. نا ئەڵێ گوناحە کاکە بخۆی دە دەقە ڕێیە پاسەکە نیو سەعات زووتر دێ ئەو لەناو پاسە گەرمایە بێ و تااقەتی نییە و ئەوانە لێی گەڕێ ئەنجاوە باسی دایک و باوکشت کرد دایک و باوک بێجگە لەوەی لەوانەیە کاریگەری هەبێ لەسەر باشکردنی مناڵەکەی. بەم شێوەیەش ئەتوانێ کاریگەری خراپی هەبێ لەسەر مناڵەکەی. بالضبط خۆی ئەگەر ئەگەر دا ئەگەر منداڵ بە قوتی نەکەی بەهێزی نەکەی گەرما و سەرما نەبینێ نەبوونی و نەداری نەبینێت فەقیری و هەژاری نەبینێ وەڵا من بۆ خۆم تا مردن تا مردن مەمنونی باوکم و دایکم و سوپاسیان دەکەم ڕەنگە بۆ زەمەنی خۆی پێم ناخۆش بووبێت کە بخەنە بەر ئەم سەرما بوو بەڵام قۆناغی گوڵە بەڕۆژە فرۆشتن ئاو فرۆشتن پاڵی عارەبانە ئیشی حەیسناعە ئاسنگەری تیجارەت، سەفەرکردن، جابی سەیارە، فەلاحەت، شوانی، چونکە ئێمە لە لادێ بووین با بڵێین دەغڵ و دانمان هەبوو، خۆشمان حەیوانمان هەبوو، هاوینان ئەچووین بۆ شوان، یانی هەتا شتێک خۆشت بۆ بگێرمەوە ڕەنگە ڕەنگە دوو سێ جاریش لە هەندێک شوێن باسم کردووە ڕەنگە گەنج عەجیبی لێ بێ، من دەرەجەی پۆلی دوانزەم وەرگرت شوان بووم نای حەیوان بووم، شانازیشی پێوە کەم. یانی ئیستەش لە بیرمە کرێکارێکمان ناوی مستەفا بوو زۆر جار بۆ خۆشی گێڕامەتەوە لە دوورەوە هاتبووە کە من لای حەیوانەکان بووم هاوارێ کرد مامە بەخە تەقانوتە مامە بەخە تەقانوتە دایکم پێی وتبوو مستەفا بە بەختیار بڵێ بێرەوە دەرەجەی زۆری هێناوە شمول هەموو شتێکەکە نێزاری چەنم هێناوە چۆنە ئەوی مامە بەخە تەقانوتە مامە بەخە تەقانوتە ینی مام بەخە بۆ تەقانوتە دوای سەرم کرد دەرەجەکەم ئەو وەختە دوو سێ دەرەجەی لە دەرەجەی طوبی عامی ئەو وەختەش بەرزتر بوو. مەبەستم لە چی بوو کە شوانیش بووم بەڵی شانازیشی پێوە کەم و ئێستە بۆیە قەدری عافێت ئەزانم قەدری گەرما و سەرما قەدری پارە ئەزانم قەدری عانە ئەزانم قەدری دینار ئەزانم قەدری وەکۆڵێ نان و ژیان و گوزەران ئەزانم قەدری ئەو بڕوانامەیە ئەزانم کە هەمە. قەدری فەقیر و هەژار و نەدار ئەزانم، قەدری نەخۆشێک ئەزانم ئەگەر تۆزێ بۆنیشی بێت بەڵام شوانە، گاوانە، کرێکارە هەرچیە هاتووە سۆنەری بۆ کەم فەحسی بۆ دەکەم دەڵێم خۆشم ڕۆژگارێک ئەمەم بینیوە نەک ئاوا لوتم بگرم و بەزم و ڕەزم و لوت کەم بەولا بەزم و ئینا کەواتە بە ئوسلوبێک و بە شێوازێک تۆ لە ژیانە بە قوەترەبی بەهێزترەبی بەو مەرجەی دایک و باوک هاوکار بێ بەڵێ بەڵێ با لێرە شتێک بڵێین، بەڵێ مەیدە شەپۆلی ئیش و کار و کاسبی نەزانی بۆ کوێ ڕۆ. بەڵێ مەینەرە بۆ چەیخانەیەک و هەر لە یەکی متەوەستۆ فێری جگەرە و نێرگەلە بێ مەچێ پارەت بۆ پەیداکا. بەڵێ خەڵک بۆ نموونە مەسەلەن نەفسی پیسە مەیدە دەست گەنجێکەوە کە لەواچێ بۆ نوێ لاقەی بکا و یان دەستی درێژی سێکسی و شتی خراپ بکاتە بە سەری کە نەزانی چۆنە و چۆن نیە. بەڵێ تاکید کەرەوە ئەو شوێنەی کە دەیدەیتێ ئەهلێکی ئیمان بێ ئەهلێکی ئەخلاق بێ ئەهلی ڕەوشت بێ ئەهلی تف و جمێن و قسەی نەشیاو نەبێ بۆی گەنجەکە من لەگەڵ ئەمەیام. بۆی گەنجێک بە من نەڵێ، دایکێک بە من نەڵێ دکتۆر گیان ئەی دەی تێ مناڵەکە دوای بە سەقەتێ دار. بەڵام کۆمەڵگا جەکجار ئەوەنە خراپ نەبووە شوێن و مەکانێک نەدۆزرێتەوە کە ئەم شتە باش و چاکانی تێدا بێ. تەنانەت من ئێستا دوێنێ و پێرە نموونەیەکی جوان بۆ بۆ ئەزیزان و بۆ دایک و باوکان پێم وایە بەرەو کۆتایی بەرنامەکە چین کە ئازیزێک فکر بیرۆکێکی زۆر جوانی وت کە وتی وەڵای دکتۆر مناڵێکم هەیە گەڕاوم بۆ هەنێ شوێن سەیرم کردووە ئیش بە پارە نییە. هاتووم چیم کردووە دوکانێکی مارکێتم دۆزیەوە دوتمە کاک فڵان هەموو پێنجشەمانێک من 45 هەزارتە دەمێ ئەم منداڵەی من لە هەشتەوە تا دوانزە بێ بۆ ئەوێ کەئەنەما لای تۆ ئیشەکا و پێنجشەمان 45 هەزار دینار بدە دەستی چوارشەمانە دەمێ تۆ پێنجشەمان بیکە چنگی با بە پارەی تۆی بزانێ با خۆی لە ئێستەوە بەس ئەمە زۆر گرنگە بیرۆکەیەکی زۆر جوانە ئەم گەنجەی فێری دینار کرد فێری وێڵکەم و بەخێراتن و خواحافیزی کرد، فێری سەفتەکردن کرد، فێری مەخزەن کرد، فێری جوملە و تا کرد، فێری کرد کە جوملە بۆ موفرەد چەنێ قازانج و چەنێ زەرەی تێدایە، لە ئێستەوە فێری پیشە و ئەوەی کرد، فێری ئەوەی کرد کە چۆن چاودێری کامێرە بکات و فێری ئەوەشی کرد هێواش هێواش چوار 45 ی کە ئەکاتە بۆ نموونە 180 هەزار دینار، بەرە بەرە تر فێری سلفەی کرد، فێری پارەی خۆی کرد، خۆ من دڵنیام باوکەکە بە تەمایە بۆ نموونە مەسەلەن دیجەیەکی بۆ بکڕێ، فڵانی بۆ بکڕێ، شتێکی بۆ بکڕێ، لە جیاتی ئەوەی بە پیرفانی خۆی بیکڕێت، بەم ڕەنجە شان و هیلاکی و ماندوونە بەس لێرەوە فێری حەوت و نیو هەڵسانی خەوی کرد فێری ئەوەی کرد نەک تا نۆ و دە لە ژێر بەتانیە فسەت بێ نا دەبێ هەڵسی دەبێ مەعانات بینی وە دڵنیاشتان ئەکەمەوە بینەر و بیسەر و باوکە بەڕێزەکان ئەو مناڵە دوانزە دوانزە و نیو هاتەوە نانەکەی نیمەڕۆ زۆر خۆشە نووسێ بە دڵەوە چونکە هیلاکە خۆم کرێکاریم کردووە و وەکۆڵێ ئیشم کردووە دێتەوە نانەکە جوان خۆش ئەیخوا باشیش هەرسێ کات خەوەکەی نیمەڕۆش زۆر باش ئەخەوێت و ئیسراحەتەکا و چێژیش لە ژیان وەرەگرێ بۆیە دایک و باوک ئالیەت و شێواز جوانە لە ڕێی خاڵەوە لە ڕێی مامەوە لە ڕێی کورە بابە وەڵڵا ئوستاز تۆ ئەوە بڵێ بە قورئان باوک و دایک نازم هەر خۆی ئیشی خۆی هەیە مناڵەکانی بەکار نایەنێ ئەڵێم کاکە مارکێتت هەیە بۆ مناڵی خەڵک بکە بۆ مناڵی خۆت بەخوا دڵم نایە زۆر گەرمە دکتۆر مشتەری وا دێ زۆر ناقۆڵایە بابە مشتەری ناقۆڵا وەڵڵا مناڵ با لە جمێن و لە مشتەری ناقۆڵاش شت فێر بێ. وەڵڵا من لەگەڵ ئەوام جارجار مناڵ جمێنی ناو کۆمەڵگاش وەرگرێ جمێنێکیان بە دایکی داوە ناڵێم بە دایکی بدارتەوە بەس با پێی فێر بێ لەم جۆرە تەعامولی لەگەڵ ئەم جۆرە گەنجە نەک من ئەڵێم با مناڵ فێری ئەوەش بێ ئەگەر چەپۆکێکی لێدەن با چەپۆکی لێدا بۆ چەپۆکمان نەداوە وەڵام من بە فەزڵی خوای گەورە چەپۆکیان لەوە چێ لێ دابێتم بەڵام چەپۆکی باشم وەشانوە وەڵا ئیستەش دەبیرمە باوکم ئەوێت ڕۆڵە باوکم جا من گەرمیانیم و باوکم ئەوێت ڕۆڵە قبوڵی مەکەن کەس لێتان بدە تا ئەتوانن تا ئەتوانن زوڵم لە کەس مەکەن بەڵام. هەتا هێزتان تیایە ئەگەر زوڵمیان هەتا هێزتیان تایە لێیان دەن و بیان کوتن دوایی سوڵحەکەی بۆ من دانێن ئەگەر بە پارە بێ بە هەرچی بێ. هێزی پێدام، پاوەری پێدام، غیرەتی پێدام، متمانەی پێدام، باوەڕتان بێت لە ژیانیشما جا من لە چەمچەماڵ و هاتم بۆ چوارباغ جا چەمچەماڵی بی و گەرمیانی بی و بێ بۆ گەڕەکی چوارباخش چوارباخ چکە ئامادەی سلێمانی بۆیە پاوەرت پێدەدا هێزت پێدەدات دوایی بەرامبەر بە حیزب بە قۆتە بی بەرامبەر بە دەسەڵات بە قۆتە بی بەرامبەر بە گەندەڵی بە قۆتە بی بەرامبەر بە ژیان بە قۆتە بی بەرامبەر بە ڕەزالەت و نەهامەتی گوزەران بە قۆتە بی گەنجێکی لاوازی زەعیفی دو لێ دەرچێ لە سای دایک و باوکە بە ژیانیا دەردێکی بۆ نەکراوە لە ژیانە قوزەقوڵدێکی بۆ نەوتراوە کە ئیستا حاڵەتی وامان هەیە یانی من پیاوم بینیوە کە لە مەوزوعەکە دەرنەچم پیاوم بینیوە لە بەدەست ژنەکەم بوومەتە پەن بۆ لە ژیانێش بە ژنەکەی نەخێری بۆ نەکراوە ئەڵێ بڵێ بچم بۆ ماڵ باوکم نەیبم سەرەکەم یەک سەعات لوشکە لوشک ئەگیرێ بۆ لە بەرۆی لە ژیانە نەخێری بۆ نەکرا بەس ئەگەر ئەم کچە یان ئەم کوڕە نەخێر و بەڵێ و هێواش هێواش ئوموری ژیان ببینێ من دڵنیام زۆر بە قوت و بەهێز دەبێت و ئەزموونێک وەردەگرێ. دکتۆر ئەمە دایک و باوک ئەی هاوڕێ؟ ئەمە کاریگەری دایک و باوک لەسەر گەنج ئەی کاریگەری هاوڕێ لەسەر هاوڕێ؟ جارێکەم قسەکە دایک و باوکە کرێ خۆشی هاوڕێیەکی زۆر باش و چاک و مەزبوط بێ و ناکرێ بەس نیزامێکی دیکتاتۆری. نیزامێکی دیکتاتۆری هەمیشە دایک با دایک هاوڕێ بێ بۆ کچەکانی، باوک با هاوڕێ بێ بۆ کوڕەکان، چوونە دەرەوە، پێکەوە دۆڵدرمە خواردن، پێکەوە کۆفی خواردن، پێکەوە سەفەرێک، پێکەوە گەشتێ شەرت نییە جەماعی. یانی ئەمە زۆر گرنگە کە دەستت خۆش بێ کە وشەی هاوڕێت هێنا، دایک جا جا لەگەڵ کچە گەورەکە بچێتە دەرەوە جەوێ بگۆن و لە باخێکەوە لە پارکێکەوە سێڵفی گرتنێک و تەرتیباتێک و کچە جوانەکەم گەورە بووە بۆ نەچین پێکەوە قژێکمان چاکەین و ساڵۆنێکە و تەرتیباتێک وەها لە سنوورێکا و لە ئوسلوبێکە و لە شێوازێکی باشە. خاڵی دووەم کە باست کرد بریتیە لە هاوڕێ. بەڕاستی هاوڕێ نیعمەتێکی زۆر زۆر گەورەیە. هاوڕێ ئەتوانم بڵێم سەرچاوەی ئیلهامەکانە، سەرچاوەی بیرۆکەکانە، سەرچاوەی ئەفکارەکانە، سەرچاوەی دینە. یانی من لە دەرز و دەوری دینیەوە دینداری فێر نەبووم، لە هاوڕێوە فێر بووم. من ئەگەر باکگراوندێکی دینیم هەبێ و شانازی پێوە بکەم لە هاوڕێوە فێر بووم. من ئەگەر تا ئەم دەقەیە دەستم بۆ جگەرە و نێرگەلە و ڤایپ و مەشروب نەبردبێ و بوونەشم و دەوڵەمەنیشم و هەشمە و ئەشتوانم بیخۆم و ئیسە لە ترسی دایک و باوکیش دەرچوومە بەڵام لە هاوڕێوە فێر بوومە. منێک ئەگەر لە ژیانما فێر بووبێتم کە کتێب خوێنەوە بەڕاستی لە هاوڕێیەکمەوە فێر بوومە. هاوڕێیەکم هەیە ئەو بۆ بۆ خۆشی ئەیگێڕم هاوڕێکم هەبوو لە ئامادەی زۆر ئیسفادەم لێ کرد تەبەن ئیستا ڕەوتەکەی گۆڕی و فکرەکەی گۆڕیوە فکرەی با بڵێن فکرەی لایەنێکی هەبوو هەچی کتێب و گۆڤاری ئەو لایەنەی هەبوو لە لابوو سە لەو لایەنە نەماوە بەس بۆ من بۆ من ئیلهامێکی زۆر باش بوو جارێکەم چونکە ئەندامێکی بەرز نازانم مەسولی ڕێکخستنەکانی ئەو لایەنە بوو لەو کاتەیە لە لە ئامادەیەکانە بۆیە کتێبی بۆ هات گۆڤاری بۆ هات بڵاوکراوەی بۆ هات مجەلەی بۆ هات ئەفکاری بۆ هات بۆیە جاری وایە هاوڕێ ئیلهامت پێ دەدات فکرت پێ دەدات بیرۆکەت پێ دەدات هاوڕێ بەڕاستی دەتوانێت لە شتە باشەکان و لە شتە خراپەکان بۆ نمونە یان نزیکت کاتەوە یان دوورت کاتەوە بۆیە لێرەیە کتێبێک هەیە بە ناوی هونەری هاوڕێگرتن بزڵبت ناوی من نووسەرەکەم دە بیر چووە چونکە لەمەشا خەلەلمان هەیە یان جاری وا هەیە دایک و باوکەکە خۆی هۆکار نەبوو بۆ هاوڕێگرتنی مناڵەکەی بەڕێزەکە لە کاکتۆر بەچی خۆ ئەمە شتێک نییە بینەمە گیرفانی دۆڵدرمە نییە با ئەیبەی بۆ مزگەوت هاوڕێی مزگەوتەگرێ ئەیبەی بۆ کۆڕ و سیمینار هاوڕێی کۆڕ و سیمینار ئەگرێ. ئەیبەی بۆ فیستیڤاڵ و چالاکی هاوڕێی ئەو ئەگرێ. ئەیبەی بۆ پێشانگای کتێب هەنێ هاوڕێ پەیدا دەکات و گەنجەکان ئەبینێت ئا کاک فڵان چۆنی ئەحواڵت چۆنە؟ ئەڵێی کوڕم ئەمە چی بوو؟ ئەڵێ کە باوە لە مەکتەبەکەی خۆمانە ئەویش بۆ کتێب کڕین هاتووە ئەویش بۆ تێ ها لێوە دوایی جا لە مەکتەب ئەڵێ تۆ چی کتێبت کڕی؟ منیش ئەوەم کڕی. تۆ بۆ کتێبەکان نانی؟ منیش کتێبەکەی خۆم بێنم تۆ بیخوێنەرەوە ئاڵوگۆڕێکەین ها لێوە سەری لینکی کرد و دەمجی کرد. دەعوەت هاوڕێ دروستەکە. ئیستەش لەبیرمە زۆر جار من تا مردن مەمنونی دایکمم بە هەموو بە هەموو ماڵە سادەیەکەی خۆمان و لە چەمچەماڵ دایکم هیچی کوڕم نیمەڕۆ چێشتی خۆشم لێ ناوە سمکۆ هێمن هەبوو برادەرم ئەگەر ئیستەش هەردووکیان ماون ئەگەر سمکۆ هێمن حەزیان کرد بیەنەوە بۆ خۆتان پێکەوە شتێ بخۆن چێشتە خۆشەکە چی بوو ساوەری سوور بوو لەگەڵ زەڵاتەیەک برنج و نۆکێ بوو ئەگەر مریشکێک لێ بنرایە بۆ نموونە مەسەن ئەوەش شای و لۆغان بوو بایە سەرچۆپیمان بۆ بگرتایە چونکە ژیانەکە هەر وابوو گوزەرانەکە وابوو دوای ئینتفازەوانە بۆیە جاری وایە دایک و باوکیش هەوڵ دەدات ئەتوانێت هونەری هاوڕێگرتن کۆرس ئیستا ئەو برادەرەی ئەو مناڵەی جەنابت ئۆتۆماتیکی سە بەبێ بە خۆت بزانێ نێ هاوڕێی گرتووە لەوەچی ئەو هاوڕێیانە دوای تەلەفۆن و پەیوەندیان ئەبێ دوایی بڵێ وەرە پێکەوە بۆ خۆمان بۆ نمەسەن شتێک ئەکەین دوای ماوەیەکی تر من لە پەیمانگای خۆم و هەست پێ دەکەم دایک و باوک هاتوو وتێتی کاک تۆر خۆشیش نییە ئەم قسەیە ئەڵێم وتمە چی؟ تەلەبەیەک هەیە مناڵێک هەیە نازانم ناو باوکی چیە مناڵەکەم ورکی گرتووتیتی باوە ئەگەر فڵان ئەویش لەم خولەکە ناوی نووسیبێ ئەمساڵ منیش ئەڕۆمەوە. گەڕام بە دەفتەرەکانی پارەکەیان تەلەبەکەم دۆزیەوە تەلەفۆنم بۆ باوکی وتم کاکە وەڵا عەیبیشە ئەم قسەیەکەم ئەرێ تۆ بەتەمای مناڵەکەت بێنیت ئەمساڵ وتی بۆ دکتۆر بۆ هیچ بووە وتم وەڵا مناڵێکی تر حەزەکات هاوڕێتی برادەرە کوڕەکەی جەنابت بکا ئەویش کوڕە ئەمیش کوڕە و حەزەکات چێژ لە هاوڕێتی و لە برادەراتی و لە سەداقەت و لە وا ئەگرێ کە مەبەستم ها جارێ پەیمانگایەک هاوڕێی بۆ دروست ئەکا مەکتەب هاوڕێی بۆ دروست ئەکا چالاکی هاوڕێی بۆ دروست ئەکات گەنجێکی جوانی دایکێکی بەڕێز کەیسە سەیری بەرنامەکەمان ئەکات لە خولێکی تایکاندۆ هاوڕێتی بۆ دروست ئەکات لە خولێکی مەلەوانی هاوڕێتی بۆ دروست ئەکات بۆیە هاوڕێتی بەڕاستی نیعمەتێکی زۆر زۆر گەورە و عەزیمە بەڵام لەمەیا گلەییمان هەیە تەلەڤیزیۆن و ڕادیۆ و سەتەلایت کەمتر لە ژێر نووسای بینی بنووسێت هونەری هاوڕێگرتن. کەمتر بەرنامەی تەلەڤیزۆنی بەرنامەی ئەفلام کارتۆنی کوردیمان هەیە جەی کوردی دە بزانە هەنێ ئەفلام کارتۆنی کوردی دروست ناکەی بۆ مناڵەکان هونەری هاوڕێگرتن ئافەرین بیکات هونەری هاوڕێگرتن ها هونەری هاوڕێگرتن گەنجە جوانە مناڵە جوانەکە ئەم من جۆرە هاوڕێ مەگرە ئەم جۆرە هاوڕێ خراپە ئەم جۆرە هاوڕێ باشە ئەم جۆرە هاوڕێ نیعمەتە ئەم جۆرە هاوڕێ قسەی پێ مەکە و زیاتری کە کەواتە سەرەکی وەزارەتی پەروەردە کەمتر نامیلکەیەک هەیە بە ناوی هونەری هاوڕێگرتن. یا تۆ جەنابت خوێندنت خوێندوە ئەو بەڕێزانەش هەندێکیان هەندەسە تا تەسەورەکەی ئێمە زانکۆ و پەیمانگامان تاو کرد ژنمان هێنا وا خەریکە کچ و کوڕەکانمان جاری وا هەیە شووەکا و ژنێنێ سش شتێکیان پێ نەوتین حکومە لەسەر هونەری هاوڕێگرتن کە بە شەرتێ کیمیا و فیزیامان بیر چوو تەژێ و تەژێ تەواومان بیر چوو بەس هونەری هاوڕێگرتن ئێستەش لەگەڵ ژنەکەما بە هونەری هاوڕێگرتن ماوم. ئێستەش دەگەڵ غەزوورمە کە تەلەفو ئیستەش خەسووم و غەزوورم کە بەبێ من کفتە و شفتە ناخۆن خوا باشیان بکا هونەری هاوڕێگرتنەکەیە مەسڵەحەتێکی دنیایی نییە هونەری هاوڕێگرتنەکەیە بە ئوستوبێک و بە شێوازێک ئینجا بڕۆ بۆ ئێوە ئەم پێنج شەشە هەست دەکەم لەم پۆدکاستەیا ماشەڵا پارچەتان بۆ یەکە بێ هونەری هاوڕێگرتنەکەیە تەنها معاشەکە نەیبەستونەتەوە ئەشێ تۆ ئەو معاشەی لێرە دەدرێتێ لە شوێنێکی تریش بۆ بدرێتێ بە باش و چاک بەس ئەڵێی دکتۆر خۆ کۆمەڵێ برادەرن زۆر خۆشە دەسم لێیان نابێتەوە حەز ناکەم لەگەڵ ئەم گروپەیە. ئەسڵەن جاری وایە گەر ئەم جەماعەتە بۆ نموونە جەماعەتی ڕوانگە ئەگەر بە سەر و دڵتان بگرن بە پاکێج ئەڕۆن. من ئیشم بینیوە هونەری هاوڕێگرتن بە پاکێج گۆڕیویانە. هەر پاکێجەکە هەر هەموویان لەو تەلەڤیزۆنە یان لەو ڕادیۆ هەر هەموویان بە پاکێج کاکە بای بای و ئیستیقالەیان کردو خۆیان لە شوێنێکی تر ئیشی کاریان دروست کرد. کەواتە کە کە دەڵێین هونەری هاوڕێگرتن نیعمەتێکە هی ئەوەیە دەی با من بیکەم بە کۆتا قسە و دێمە لای جەنابت سیمینارێک بدکەم کۆرسێک بکەمەوە بە ناوی هونەری هاوڕێگرتن ئەزانی کەمترین خەڵک دێ بەشداریەکە دایک و باوک ئەڵێ تخوا ئەوەی پاری پێ بدەی بەڵام خولێ بکەرەوە بۆ ئینگلیزی سەرەکەی خەڵک دی یان خولێ بکەرەوە بۆ نازانم بۆ وانەکانی قوتابخانە من سەخ ئەلعان لە پەیمانگای خۆم خولی وانەکانی قوتابخانە دام خستووە ئەوەنە زۆر هاتووە بۆم تر بۆم کۆنترۆڵ ناکرێ بەڵام خولێکی گەشەپێدان کەم هاتوو. کەم هاتووە ڕاستگۆم لەگەڵتان بۆ لەبەرەی خولی گەشەپێدانی خەڵک خانانی واتی وایە ئەڵێ هونەری متمانە بەخۆبوون پێویستەکە پارەی پێ بدەی هونەری هاوڕێتی بە شەرتێ لە ناو هوری گەشە لە ناو خولی گەشەپێدانەکە ئەیان بم سەردانی زانکۆیان پێکەم سەردانی تەلەڤیزیۆنیان پێکەم چوارشەمەی داهاتوو سەردانی تەلەڤیزیۆنیان پێکەم یانموێ مناڵەکان 6 ساڵ و 7 ساڵ و 10 ساڵ و 5 ساڵ ئەمەوێت لە ئێستەوە فێری بزانن کڕۆم یانی چی ڤیدۆ چۆن دروستە بێ ڤیدۆیەکیان بینی هەمووی باوەڕ نەکەن تێکەڵاوی دنیای سۆشیال میدیا نەبن بە زۆر بە نۆرمەڵ وەریگرن بزانن ئەم پشتەکەیەتی دەتوانێت بە کەیفی خۆشتی لێ دروستکە دەمێ بی واقعەکان تێگەرم دەی خەڵک سەرەکەی لەمەیا کەمتر دایک و باوک منداڵەکەی ناونووسی و بۆ لەبەرەوەی کە هەموومان هەڵەیەکمان هەیە و نەمانزانیوە لاوەکان بخەینە سەر ڕاستە شەقامی سەرکەوتن. سپاس دەکەم باسی skill ت کرد شتێکم لە بیر چوو لێت بپرسم نمونەیەک هەیە لای خۆمە برادەرێکم HR ی کۆمپانیایەکە باش ئەڵێ ئیشێکمان بڵاو کردەوە 500 CV تەقدیمی کرد بە چڕە چڕ دە CV مان خستە لایەک و short list مان کرد ئەڵێ من نووسی بوو ئینگلیزیم full ە experience م لە فلان پرسیار هەیە ئەیتکەمان هێنا بۆ interview بۆ مقابلە دەرەچوو سفر لەناو خودی CV یەکەشا وشەکانی هەمووی غەڵەت بوو ئەوە نووسوێتی ئینگلیزی perfect جوان باشە کە هات بۆ CV بۆ مقابلەکە ئێ وەرناگیرێ لە دواییشە خەڵکی پێ کەی پێوانە ئیجا بابەتی حزبی بێ ڤیتامین واوەکە بێ ئەڵێ بۆ فلانتان وەرنەگرتووە کاکە فلان نازانێ skill ی نییە ئەو لە بیری چوو بە جەناب یان بابەتی CV شتە ئەم نیتە ئەڵێی هەمە تۆ لە ئەسڵان نیتە و هەوڵش نادەی بۆی هەت بێ و بە خەڵکیش پیشانەدەی کە هەتە. ئەو غەڵەتەکە لەوە یانی بە خەڵک تۆ لە comfort zone دەرچوومە. وەڵا جا ئەوە هەڵەکە لەوایە بەداخەوە ئیسە مەسەلەی سیڤی کەم خۆی سیڤی تەمەن خۆت زانین لە دەرەوەی وڵات و ناوی وڵات هەر بەرەبەر ڕۆژ بە ڕۆژ ڕەواجی پێدرێ بەخوا نەبێ بە مبالەغە خوا شاهیدە ئەلئان بۆ درۆ و ڕاستی دوای گەر ویستان لیژنەکە سەیری بکەن گەنجێک ئەڵێ کاک تۆ حەزەکەم زەواج کەم سیڤیم لێ وەرگرتوو سیڤیم لێ وەرگرتوو چونکە گەنجم هەیە کچی خۆم هەیە کچی نازدارم هەیە لە دایرە لە شوێنان لەگەڵما دەوامەکە سیڤی لەو گەنجە وەرنەگرم چۆن بزانم موتابقە لەگەڵ ئەم کچە تا دوو قسەی خێر لەگەڵ ئەم کچە بکەم و بڵێم کوڕێکی ئەزیزەیە من ئەیناسم دکتۆرێکە موهەندیسێکە وایە یان نا کەواتە ئیستا ئاتۆ سیڤی هاتۆتە ئاستی زەواج و پێم وتووە تەمەنەکەت بنووسە بڕوانامەت چییە ئیش و کارەکەت چییە خبرەت چۆنە شوێنی کارەکەت چۆنە لە کوێ نیشتەجێی بزەبت بزەبت بۆ لەبەروی کە سیڤیەکە بەڕاستی تێکەڵاوی هەموو ئیش و کارەکان بووە من گەشتمەتەوە قەناعەتەی لە قیامەتشا هەر سیڤی دەورە بینی. بە بەڵگەی چی؟ بە بەڵگەی ئەوەی کە تۆ چەند ساڵێک لە شوێنێ ماویتەتەوە، ئەم چەند ساڵە خێر و چاکەت چی بووە، بەرهەمت چی بووە؟ کەواتە سیڤی دەورە بینێ. بڕوانامەیەکت بەدەستهێناوە، بڕوانامەیەت بەس بۆ بەس بۆ بۆ ئەی فۆڕەکە بوو یان بۆ پێدانی خزمەتگوزاری بوو بە خەڵک؟ وایە یان نا؟ ئینجا چەنێ هەنێ کاری خۆبەخشیت کردووە، ئاخ کاری خۆبەخشی بۆ قیامەت زۆر گرنگە. کاری خۆبەخشی جا دنیایی بێت یان قیامەتی بێت، چونکە هەنێ کاری خۆبەخشی هەر بۆ دنیا و بۆ دنیایە، بەڵام هەنێ کاری خۆبەخشی هەیە بۆ قیامەتە. بۆیە بەڕاستی سیڤیەک بۆ دنیا باش بێ، بۆ قیامەت باش بێ، بۆ خێزان و خانەوادە باش بێ، بۆ ئوموری ژیان باش بێ، تا ڕۆژ بە ڕۆژ بە قوت و بەهێزتری بکەی باشتر و چاکترە و گرنگیشە گەنجەکان بەڕاستی من بۆ خۆم وەکو خۆم ئەگەر وکۆڵێت شانازی نەبێت و فەزڵێکی خوای گەورەیە کە بێت زۆر جار بۆ گەنجە جوانەکان لە ناو زانکۆیە هەوڵدەم بۆیان شیکەم هەوڵدەن ئەمە زیاد کەن تەسەور بکە جاری وا هەیە جاری وا هەیە گەنجەکان چوونە لای ئامادە وتیانە دکتۆر بەختیار هەنێ شت باس دەکات لە دەرەوەی محازەرەکە پێویست ناکە بۆ چکە و قەنەعاتی وایە مەلزەمەکە و بە کورتی بیبڕەوە و دوو سەعاتەکە بە 40 دقە 50 دقە بۆ لەبەرەوەی لە بە سێ چارەک باسی ئەوم کردووە کە چۆن R وەرنەگریت R ی capital R ی small ئەو بە زیادێ زانێت چۆن هونەری ڕاوەدی R ی هین نەڵی R ی capital دوای فێرتەکەم چۆن وەری نەگریت وەرت تۆ تازە نەجاتت بووە باشە قەینا بۆ هین دووەم و سێیەم جا R ی capital و small R ی capital و small سە کە باسی یەکەین خەڵک پێکەنی وازان بەس بۆ کچەڵێم R ی capital و small بۆ ئیش بۆ کار، بۆ ماڵی خەسوو غەزوور، بۆ ژنەکەی خۆت، بۆ خانەوادەی خۆت، بۆ مناڵی خۆت. ئەی چەند جار باوک تەلەفۆنی بۆ کردم ئەڵێ مناڵم دکتۆر گوێم لێ ناگری و هیچ شتێک بە قسەم ناکە R ی دابێت لەبەر نەتوانی connect ی کەی نەتوانی ڕەبتێکی بۆ دروست کەی نەیتوان نەتوانی بە پەیامێک بگەین بە تۆ وەکو وەکو نەسیحەتکارێک ئەبینێ وەکو هاوڕێ ناتبینێ. هەست دەکات تۆ یانی من مناڵم دوانۆڵم بۆ بە قسەی باوک ناڵم دکتۆر باوکم بەس تەنها لایەنە مادیەکەیش دەخوێنێتەوە یانی قەناعەتی وا بووە ئەڵێ بۆیە مەچۆ بۆ خولە لەبەر پارەکە بۆیە ئەوە مەکڕە لەبەر پارەکە بۆیە ئەوە مەکە لەبەر پارەکە یانی باوکی بە money ە بینێت هەست دەکات باوکی ئینگلیز وتەنی money mind ە بەس پارە ئەخوێنێتەوە بەس دۆلار و کەچەڵەکە کەچەڵەکەی ئەمریکا ئەبینێ بۆیە سەرەکەی نەسیحەت و ئامۆژگاریەکانی لێ وەرناگرێ شتی وێ ناگرێ بۆیە قسەکەم لەسەر ئەوە بوو کە بەڕاستی سیڤی بە قوت کردن و بەهێز کردن و شێوازی سیڤی بە قوت کردن و بزانی چۆن item ەکانی چۆنە شێوازەکانی چۆنە تەنها بە بڕوانامەکەوە نەنازی ئێستا بڕوانامەکە بەڕاستی بەدیلی زۆر زۆرە هەتا تۆ بڕوانامەیەکت تاو کردووە ڕەنگە دەیان و سەدان پێش تو هەبێت ئەو بڕوانامەی تاو کرد بۆیە ئەبێ شتی بۆ زیاد کردی و ئیزافەی بکەی مەزبوت و چاک. گلەیەکی سیڤی ئەوەیە کە لاو ئەیکا ئەڵێ من ئەزموونم نییە تەقدیمی لای کاک دکتۆرەکەم بۆ ئیش ئەڵێ ئەزموونت نییە حەق خۆیەتی تۆ پارەی پێدەی باش ئەلەم ڕوانگەی خۆمان زۆر جار ئیشی volunteer یمان وەرگتووە خەڵکمان وەرگتووە کابرا بینی هەفتەیە دێ لەبەر split و فێری کامیرە و مۆنتاژ و ئەو هەموو network ە دا تۆ حسابی خۆت کە چەند یعنی ئێستا جەنابت تێ بۆ ڕوانگە ئەوە لەوانەیە تۆ بناسی ئەڵێ کاکە نایکە تاقەتم نییە 20 ڕۆژ دێ نایکە وەرە کاکە وەرە سێ مانگ شادەشتە دەینێ بیخەرە سەر سیڤیەکەت. من بە نەس گەنج هەیە پێی وتومە بە بەلاش ئیش بۆ باوکی خۆشم ناکەم کە ئەو قسەیەم گوێ لێ بوو ئەو گەنجە پێم ناخۆشە ئەم قسەیە ئەڵێم بۆ هەتا هەتایە سەدان هەلی کارم هەبێ بەو گەنجە ناڵێم چونکە زانم بەڕاستی ئیسفادەی لێ ناکەم money mind ە. ئەزانم ڕۆژێ لە ڕۆژان ئەگەر لە ناو موسسەیەکی منا بێ معاشەکەم دوا بکەوێ بەجێ مەیەڵێ یان بۆ پارە ئەم فرۆشێت لە حزبا بێ لە ڕێکخراو بێ لە کۆمپانیا بێ لە شەریکە بێ ئەم فرۆشێت ڕێک سێبەردەمە نێو ئەم فرۆشی. بۆیە بەڕاستی هەڵەیەکی زۆر زۆر گەورەیە و ئەتوانرێت هێواش هێواش ئەزموون بە شێوازی خۆی، بەڵام لێرەشا ئیستا کێ با ئێمەش هەر گەنجەکە گلەیی لە گەنج نەکەین، کۆمپانیاکان جار وایە تۆزێ ڕەزیلی ئەکەن، حکومەتی جار وایە ڕەزیلی دەکات کە چۆن بتوانێ هەلی خۆبەخشی زۆر و فراوان بۆ گەنجە جوانەکان بدۆزێتەوە بە جوانی و مەزبووت. یانی با من شتێکی تر بە جەنابت بڵێم، لە سوودان خێزانم لە جامعەیەک ئەیخوێندان بە ناوی جامیعەت ئەفریقا العالمیە. ئەم جامعەیە حکومەت چی ئەکرد؟ ئیجبار بوو خۆشت بوایە و ترشت بوایە کە تۆ دەرچووی ئەم زانکۆیە بوویت یان لە ناو زانکۆیەکەیا چەند جارێک دەیان بردی بۆ شوێن بۆی ئەزموون وەرگری مەسەن لە بیرمە لە مەرحەلە دوو بوون ئەیان بردن بۆ دەرەوەی شار لە لادێیەک ئەمان دەرچ ئەمن تەلەبەی هەندەسە بوو خێزانم دەیبرد بۆ ئەو لادێیە دە پانزە گەنج لەو لادێی دوور لە شاری دوور لە کارەبا و ئاوە دە پانزە ڕۆژ بڕۆ ڕەزالەت ببینە و فول بخۆ و فولی سودانی بخۆ و کارەبات نەبێ و هیچت نەبێ و زۆر جار شەحنشت نەبێ و مۆبایلت نەبێ و ئەنتەرنێتت نەبێ و لەوێ دانیشە بۆ لەبەرۆی ئەزموون وەرگری ئەزموونی خەڵک ئەزموونی ئیش، ئەزموونی کار، ئەزموونی بێ ئاوی، بێ کارەبایی، ئەزموونی ئەوەی کە لەوێ مۆلیدەیان هەیە، ئەزموونی ئەوەی لەوێ لەو لادێیە بە تۆڕباینێک خۆیان کارەبایەکیان دروست کردووە و چی ئەکەن و چی ناکەن و تەرتیبات. ئەهاتەوە خێزانم کەسێکی کەسێکی تر بوو. قەدری نیعمەتەکەی زانی. قەدری عافیەتی زانی، قەدری ژیانی زانی. بۆیە مەبەستم ئەوەیە کە حکومەت ئەکرێت بەم جۆرە ئالیەتە و شێوازە ئەم هەموو لادێیە هەیە، ئەم هەموو ناحیە هەیە، ئەم هەموو کۆمپانیا و شەریکە حکومی و ناحکومیە حکومەت ئیجبار بکات. ئێستا یەک شتێکی حکومەت هەیە خراپە نازانم لە چیەوە بڕیاریان داوە، حکومەت ئەڵێ چی؟ وەڵا دەرچووانی زانکۆ پەیمانگاکانی خۆمان نابێت لە ئەهلیەکان بۆ نموونە مەسەلەن تەدریب سەیفیەکەیان بکەن ئەگەر نا بۆتان حساب نییە. دەیمە خراپە یانی تۆ ئیشەکەت بکۆنە ناڕێ کرد یان ئەوەتانی حکومەت ئەزانێت لە ئەوێشە بێ بە واستە واستەکاری و ئیمزا ئەکا و ئیتر نایە بۆ دەوام و دوایی ئیمزای کۆتایی ئەکا و ئەیباتەوە کە احتیمال زۆرە و بۆ نمونە غیاب و زیاد چوو حکومەتیش بەخوا وەکو ئەڵێت برایەک بۆ خۆشەویت ئەوی حکومەت نازانم کەروێشک بە چی ئەگرێت بە عارەبا ناگرێت بزەبت وایە ینی لێزانە خەبیرە دەماری ئەو خەڵکان ناسی دەماری کەوێتە واری پەروەردە تۆ کە گەنجەکە لە پەروەردە فێر بکەی نابێ فێڵ بکا کە فێڵ نەکات بۆ خۆیەتی ئەو بۆ خۆی لەگەڵتە ئەگەر فێرت کرد کە وای لێ بێت ئەمە ئەزموونە و بۆ ژیانی خۆیەت و ئەبێ بە دووقات و بە سقات ئەسڵەن تەکلیف لە حکومەت کا بڵێ تخوا مانگی ترم بۆ تازە کەنەوە هێشتا هیچ فێر نەبوومە یان بڵێ تخوا دوو شەفتم بۆ دابنێن بە دڵنیایی باشە بۆیە حکومەت مەبەستم لەوەیە کە لە کۆمپانیا ئەهلیەکان کۆمپانیا حکومیەکان دەبێ هەموو ئەمانە بە ئیجبار یانی من کۆمپانیایەکم هەیە یان من خەستەخانەیەکی ئەهلیم هەیە حکومەت بۆ ئیجباری وەڵاهی من خۆم با بڵێن لە خەستەخانەیەکی ئەهلی ئیشەکەم حکومەت حەق هەیە ئیجباری هەموو خەستەخانە ئەهلیەکان بکە هەموو کۆمپانیا ئەهلیەکان بکات هەموو هاوینێک ئەگەر ئەوەندە تەلەبە بە کامن دەوام غیاب و وجود بەیانی تا ئێوارە وەرنەگری من ئیجازەکەت بۆ تازە ناکەم چونکە ئەمیش بەڕاستی نانی ئەم وڵاتە ئەخوا نانی ئەم میلەتە ئەخوا بۆ ئەوەی هەر ئەو ئەزموونی سێ مانگ چوار مانگە لە داهاتووە ببێ بە بەڵگەیەکی زۆر باش بڵێ من سێ مانگ ئەزموونی ئاسیاسێڵم هەیە سێ مانگ ئەزموونی ڕوانگەم هەیە سێ مانگ ئەزموونی بۆ نە ڕووداوم هەیە سێ مانگ ئەزموونی مەسەن کەناڵی پەیامم هەیە فڵانم هەیە کەواتە لە ڕێی شوێنە ئەهلی و شوێنە حکوومییەکان و ئەتوانرێت ئەزموونی گەنجە جوانەکانمان زیاد کرێ و باشتر کرێ. دکتۆر من گەنجێکم خەڵکی گەرمیانم باشە ئامۆژگاریت هەیە من بڕۆم بۆ هەولێر ئیش بکەم بچم بۆ سلێمانی خوێندن تەواوکەم بچم بۆ هەڵەبجە دوکانە بکەمەوە یعنی شوێن ئەکرێ گەنج بەرەو پێشەوە با یان هەر لە شوێنی خۆی بچەقێ لە کوێ لە دایک بووە و لێ بمرە. جوان بە دین بە بواری ئەکادیمی خوێندنەوەی خۆم و بە تەجروبەی ژیانم environment و ژینگە بۆی هەیە ئەشی ئەو ژینگەیە بۆ ڕزقی تۆ نەشێ بۆ ئیشی تۆ نەشێ بۆ کاری تۆ نەشێ بۆ پیشەکەی تۆ نەشێ باشترین و چاکترین شت ئەوەیە ئەم ماوەیە کە یاد یادی هیجرەت بوو هیجرەت کردن و کۆچ کردن بۆ ئەو شوێنە بۆیە ئەگەڕێیت لە شوێنێکی ترا بزانی ئایا پیشەکەی تۆ نادۆزرێتەوە میهنەکەی تۆ نادۆزێتەوە یانی جارێ گەنجێکی جوان و خزمی خۆمە هەر حساب کە گەرمیانیە خەریکی هەندەسەی ساڵاتە لە لە ناحەیەکی زۆر بچووکە دەیوتم ئەزیزم تا قیامەت ئەم ئیشەی تۆ لەم لەم شارەیە ئیشی دەست ناکەوێ. لەبەرئەوەی هیچ تۆڕێکی تیا نییە، لەبەرئەوەی هیچ موئەسەسەیەکی زۆر گەورەی تێدا نییە، کۆمپانیایەکی گەورەی تێدا نییە. بڕۆ، بڕۆ کاکە تۆ مادام خەنجەری خەریکی هەندەسەی اتصالاتی بڕۆ بۆ شارێکی تر. من هەندێ گەنج ئەناسم کە گەنجێکی تەلەبەی خۆم ئەناسم، لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ هەیە، ناوی نایەنم ڕەنگە پێی ناخۆش بێ، خەڵکی باوەنوورێ لای چەمچەماڵ. تەلەبەی پەیمانگای بەختیاری سلێمانی خۆم بوو. ئەم گەنجە جوانە لە دوای تەواوکردنی پەیمانگای تەکنیکی بەختیاری نەچووە بۆ باوەنوور، لێرە لە کرێچیا بوو لەگەڵ کۆمەڵێک گەنجا. شوقەیەکیان بەکرێ گرت. هێواش هێواش هەتا چووە ناو بازاڕ. بە خۆبەخشی و بە تەکلیف و بە فڵان. ئیشێکی کەم. دوای فڵان، دوای تۆزێ گەورەتر، دوای باشتر، ئێستە نوێنەری شەریکەیەکی زۆر گەورەیە لەم شاری سلێمانییە، ماڵی لە باوەنوورە و خۆشی لەگەڵ کۆمەڵێ گەنجا بە single ی ئەژێ و خوای گەورە لە single ی نەجاتی دا، خۆیان تەماتەی سوورۆکراو و تەرتیبات و چێشت و نان و جاجار لەفەی خۆیان ئەخۆن و دووری لە شار، دووری لە دایک و باوک و ئەم شارە ئەڵێی بەحرە و دکتۆر منی تیا ونەبم و من ئەم شارە منی گەرمیانی لەم شارە کێ ئەناسم ئەمانەی نەکرد بە بیانوو الحمدللە ئێستا سەرچاوەی دارایی خۆی هەیە و ئیش و کاری خۆی هەیە و و پێم وایە چۆتە سەر سکەی خۆی و خاوەنی ئۆتۆمبێلی خۆیشێتی لەم چەند ڕۆژە شرینەکەیمان خوارد خوا باشی بۆ بکا لێرەوە ڕێزم بۆ هەیە شرینەکەی بۆ هێنابووم شرین و پاقلەوای بۆ هێنابووم و بەرەو زەواج و بەرەو ژیانەچێ ئەبێ چەند گەنج هەبێ لەم شارەیە سێ ژەمە دایکی نان هێنێتە بەردەسی و لە خانوویەکی high life ایە و ژوورێکی سەربەخۆی مواسەفاتی لە سەرەوەشی هەیە، بەڵام هەنگاوێکی وەکو ئەم گەنجە جوانە نەناوە بە بیانووی ئەوەی لەم شارەیا ئیش نییە و کار نییە. دروست دکتۆر گیان ئەوەنەی لە ژیانی جەنابت تێبگەم پرسیارەکەم لەسەر کاتە پەیمانگات هەیە لە خەستەخانەی حکومی ئەهلی و لە کۆلێژ دەرسەڵیتەوە خانەوادەت هەیە وەڵاکرێ یەک دوو برادرشت هەبێت پێکەوە پیاسەیە بکەن کتابە خوێنیتەوە شتە نووسی دەی بۆم پۆدکاستانە ئەی زەحمەت نەبێت تۆ چەند سەعات تێ لە ڕۆژێکە ناشێ 30 سەعات تەبێ ئێمە نەزانین فێڵ لێ کردبی. بیرۆکەیەکی جوان و پرسیارێکی جوان و فکرێکی جوانە من 24 سەعاتم هەیە بەڵام ئەم 24 سەعاتە یەک کاتم کەمە بۆ خەو بەڵام زوڵم لە خۆم ناکەم بە دەگمەن پێش دوانزە خەوتوم دوانزە دوانزە و نیو خەوتوم بەڵام بە دەگمەن دوای سەعات شەش لە ژێر بەتانیا بووبێت سێ چارەک ئەگەر جاری وایە وەکو قەیلولەیەک شتنی بەڕۆ کەواتە جار یەکەم هەوڵم داوە یەک لەسەر چواری تەمەنم بۆ خەو بێ ئەمە یەک دووەم ئەو 18 سەعاتەی کە هەمە هەوڵم داوە هەمیشە schedule ێکم هەبێت هەمیشە بەرنمەیەکم هەبێت زۆر بە دەگمەن هەوڵم داوە کە جەدوەلی ئەو هەفتەم نەبێت. ئەمە بۆ خۆی خاڵێکی زۆر گرنگە دەبێ گەنجەکان فێر بن کە لەمەیا گلەییمان نیە ئەڵێم بەتەمای چی ئەڵێ بەتەمای خوا کاکە هەموومان بەتەمای خواین هەموومان بەتەمای خواین خۆ بەتەمای بایعەکە نین خۆ بەتەمای حکوومەتی هەرێم نین خۆ بەتەمای فڵان نین هەموومان بەتەمای خواین و بەڵام وەسائیلەکان بەکاربێنین بۆیە خاڵی دووەم schedule تکایە با هەت بێ دەفتەرێکت هەبێت، وەرەقەیەکت هەبێت، قەڵەمێکت هەبێت، شتێکت هەبێت لە گیرفانتا، تەرتیباتە من چی ئەکەم چی ناکەم، ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم Price of the time، نرخی کات زۆر گرنگ، زۆر زۆر گرنگ و موهیمە. من ئەگەر دیقەت بدەن ئەو برایانە ئەمڕۆ مەوعیدێکم هەبوو لەگەڵیانە، ڕەنگە شایەتیم بۆ بدەن، دوو دەقە پێش مەوعیدەکە تەلەفۆنم کرد کاکە من من لەبەردەم بیناکەم. ئیتر پێویست ناکا من زۆر زووتر بێم و هەر ئاوا گێژەگێژ سەر بادەم و پێویستیش ناکا زۆر درەنگ بێم و دە جا بڵێم خەجاڵەت خۆم. وە لە ماڵیشەوە هەر ئاوا، وە لە دوای ئێوە بەرنامە، دوای ئێوە من دەوامی خەستەخانەم هەیە، لە دوای ئێوە گەر چاوپیس لێمان نەدا من سەعات سەعات چوار سیمینارێکم هەیە، سەعات پێنج و شتێک بۆ نموونە مەسەلەن من ئەمڕۆ بۆ نموونە دیسانەوە دەوامی خەستەخانەم هەیە چونکە هەندێ نەخۆشی خۆم هەیە، دوایین جا سەعات شەش و نیو حەوت بۆ نموونە مەوعیدی ماڵەوەم هەیە، سەعات هەشت من دەوامێکی خەستەخانەم هەیە، سەعات فڵان ها، کەواتە بە بەرنامە و بە پڕۆگرام ئەوەش زۆر گرنگ و موهیمە. خاڵی چوارەم کە زۆر گرنگ و موهیمە بۆ ئەوەی کە فریا بکەون گەنجە جوانەکان بە پێت ئەڵێ غازە بەچی فریاکەوی ئاگام لە کات دزەکانە social media. کات دز. کات دزەکان. کات دزەکان یانی مانە کات دزن. وەکو. social media. برادەری لە هیچا لەبار نەبوو. کافتریا و نێرگەلەخانەیەک کە بۆ چێژوەخشینێکی کاتی نەچم چایە قاوەیە نسکافێ بخۆم. okay okay سێ سەعات. یاری okay سێ سەعات. بۆ social media و تۆڕی کۆمەڵاتیەکە ئینجا دانیشتن بە دیار شتێکەوە کە ئیسفادەی نەبێ 200 سەعات 300 سەعات بە دیار ئەڵقاڵقێکەوە دانیشم سێ سەعات دانیشم بە دیار یاریەکە و دوای کوشتنیشی تێبکەوێ چەقۆی تێبکەوێ مردنی تێبکەوێ شەڕ و ئاژاوەی تێبکەوێ شەڕە دەبە و بەزم و ڕەزمی تێبکەوێ نایکەم نایکەم لە ژیانمە من زەوقسز نیم بێ زەوق نیم بێ هەڵوێست نیم کابرایەک نیم تەنها دانیشم بە دیار یاریەکە بەڵام هەوڵدەم چێژی لێ وەرگرم و شەرت نییە هەمووشی وەرگرم و لە ئاخیرا نەتیجەکە ئەرێ چەند بوو سێ بە دوو یاخوا پیرۆز بێ وەڵا هەر خۆی دیار بوو خۆش بوو تەواو نیو سەعات دانیشتم بە دەم کۆفیەک و فڵانێکەوە بەس سێ سەعات زۆر بە دەگمەن بیرم نایە من دوو سەعات و نیو سێ سەعات بە دیار یاریەکەوە دانیشتبێتم نایکەم نایکەم یانی ڕەنگە خەڵکێک بیکات و خۆی لە من زۆر بە ئاقڵتریش بزانێ. ئەوەی کە بیکا بە بێ ئەقڵ و بە نەفامی نازانم بەڵام لە کاتێک کە ئەشەدوو تۆ لە ماڵی خۆتا لەگەڵ ژن و ماڵ و عایلەی خۆتا لە ئیشی خۆتا لە کاسپیکی خۆتا تەواو بوویتە و دانیشتووی بە دەم دژی دەمە و بە دەم گەرمە شامی خواردنەوە زۆر باشە سێ سەعات دانیشە بەڵام من لەو لاوە بۆ نموونە مەسەلەن زۆربەی شتەکانم هێشتا کە لە خەرە لابێ بۆیە ئەوەش کادزەکان جا هاوڕێ کادزە مامە بۆ نەچینە دەرەوە جەوێ بگۆڕن جەوی چی بگۆڕم بوا چواردەور جاری وایەک بۆ نمونە هۆکارە خەوی زۆر چوونە دەرەوەی بێ بەرنامە خەیاڵ بردن پەیوەندی قلیبلی ئەڵێ دکتۆر دایکەکە ئەڵێ دکتۆر بۆیە لێمدا ئەڵم بۆ لێتدا کچەکەی تەلەبەی ئامادە ئەڵم بۆ لێتدا خۆزگا لێندا ئەڵێ بزای بۆ لێمدا لە ماڵ نەبووین ئەگەر ژمارەکەم لەبیر بێ سێ سەعات و چلو ئەوەنە دەقە لەگەڵ ئەم کوڕە قسەی کردو چوار سەعات ئێ گوێچکەت کاس نەبوو ئەمە تەنگاو نەبووی میزکردنت پێویست نەبوو برسیت نەبوو من دڵنیام دای ناوتێتی بۆ سەی ساچم دەسێنم بگار بەگاو ئەگە دێمەوە هە بە جدی یعنی سێ سەعات و ئەوە نە تەمان لێی داوە هەتا هێزی تیابوو لێی داوە و سوێنی لێ خواردووە بە باوک تەڵم هەتا مردن نییە هەر دەخوێندنیش دەرت کە لەو لاوە تۆ دەی ئامادەی دوانزەی ئامادەی کەواتە ئەم پەیوەندیانە ڕاستی ئەمانە هۆکار بۆیە ئەگەر ئەمانەت هەبێ و بەرنامەت هەبێ و پرۆگرامت هەبێ جەدوەلت هەبێ ئەرە وڵات دە فریای ژیان و ماڵەکەوی ئەروا فریای کاسبیەکەوی ئەرە وەڵا فریای گوزەرانەکەی فریای چێژ وەرگرتنەکەی فریای سەفەرەکەی فریای گەشتەکەوی فریای نوێژ و تاعەت و عیبادەتیش ئەکەوی و بتوانی بە زۆر بە جوانی و بە مەزبووتی و ژیان خۆش بەڕێ بکەیت و ژیانت هەبێت هەم بۆ دنیا هەم بۆ قیامەت بەرنامە و پرۆگرامت هەبێ. ئینجا ئەوەی کاڵێ کاتم نییە بێ ئیشە کاڵێ ڕاستەکا کاتی نییە چونکە ئەو بابەتانەی تۆ باس کرد هاوڕێ و کات دز و فلان و سەر کاتیان بۆ نێشتەوە بۆی خۆی بەرەو پێشەوە بە دکتۆر وەکو گەنجی ئەو کاتەی خۆت لە چی پەشیمانی ئەگەر نەتکرد باە لەوانە ئێستا لە پلەیەکی کە بووایە. لە چی پەشیمانم؟ یان لە هیچ پەشیمان نی؟ جوانم. پەشیمانم لەوەی کە من زووتر دەسم نەدایە زمان فێربوون. یانی سە زۆر حەزم لە فارسیە، زۆر حەزم لە تورکیە، زۆر کتێبی تورکی و فارسی زۆر باش و چاک و مەزبووت هەیە بە تایبەتی لە بواری گەشەپێدان و پەروەردە و مناڵ و خێزان و خانوادەیە، بەڵام پەشیمانم کە زوو دەسم نەدا پێی. یانی ئەمە بۆ گەنجێک کە گوێی لێمە، بۆ دایک و باوکێک کە ئومێد دەکەم پەیامەکە وەرگرێ. من خاڵی یەکەم. خاڵی دووم، پەشیمانم زوو زووتر دەسم نەدایە کتێب خوێندنەوە. من تەقریبەن توانم بڵێم لەوە چێ لە متەوەسەوە دەسم دایە کتێب خوێندنەوە. خۆزگە بە خۆزگایە لە چواری ئیبتیدایی و پێنجی ئیبتیداییەوە ئیتر هێواش هێواش کتێبخانەی خۆم هەبوایە و دایک و باوک یانی من دوای حساب کە لە زانکۆ بە دواوە زانیم شتێک هەیە بە ناوی پێشانگای کتێب و کتێبخانەم بینی بوو بە ئەچووم جار جار بەڵام بە بچووکەکان زۆر گەورە و عەزیم ئەوە نەبوو یانی جارێک ئۆفەرێکی باوک و دایکم بۆ نەبوو پێت چۆنە بچین بۆ کتێبخانەی بۆ نمسەن هەولێرێک یان بەغایەک یان شوێنێک تا من شارع متەنەبی ببینم یان ئیسە بیرەکەمەوە شارع متەنەبیم ئەو وەختە ببینایە یەک شارعی لەم سەر بۆ سەر هەمووی کتێب لە چاو ئەوەی من دوو سێ سفرەم بینیوە لە هەنێ کتێبی شڕ و شڕی تیایە لەسەر لە سەرا چون بەس بە کتێبە هەرزانەکانی سەرام ئەکڕی بەڕاستی بۆ کتێبخانە ڕاقیەکان ناچم پیاو ڕاست بڕۆ ئەوانی کە هەرزان بوو جووتی بە 2000 و دانی بە 2000 و بە سێ دینار وەختە دینار بوو بۆ ئێمەش لەمە تۆزێ پەشیمانم سێ سێیەم پەشیمانم بۆ خۆم بەس ڕەنگە چواردەوریش هاوکارم نەبێت درەنگ سەفەرم کرد. سەفەر عەقڵت ئەکاتەوە مێشکت ئەکاتەوە شتت بۆ دروستەکە ئیلهامت بۆ دروستەکەت حەزت بۆ دروستەکە من یەکەم سەفەرم توانم بڵێم لە دوای کولی طب بوو بۆ ئێران دوایەوە ئینجاکە بۆ مالیزیا بەڵام کە چووم پیاو ڕاست وەکو نەدوبدی وابووم چواردەور تۆزێ لێمە ترسان یەکەم سەفەرم کە چووم جەوازم وەرگرت و ئانە چووم بۆ مالیزیا قورس بوو بۆ ماڵ و عایلە و یەکسەری بچۆ بۆ مالیزیا و بۆ خوێندنێک چووم بۆ دراسەیەک چووم بۆیە سەفەرکردن زۆر گرنگ و مویمە کە ئەوەش ئەکرێت ئێستا ئاسانە دایک و باوک دایک و باوک لێرەوە لە سلێمانیەوە بە 100,000 عایلەیەک ئەڕوا بۆ تاران و بۆ مەریوان و دێتەوە ئەڕوات بە 100,000 بە 150 200 هەزار گەر بە سەیارەی خۆیان یان بۆ بچن لەوەچێ بچن تاوەکو نزیکی حدودی ئێران یان بچن بۆ بەغا و فڵان یان ئیساکێ عەمرەکردن و بۆ بۆیە سەفەرکردن لەمەشا تۆزێ پەشیمانم خاڵی چوارەم کە زۆر گرنگ و موهیمە کە لەمەشا هەر تۆزێ پەشیمانم بەڕاستی من بۆ خۆم بۆ خۆم درەنگ دەستم دایە خوێندنەوە و دیراسەکردنی بواری ئاینی. قازانجم کرد کە دەستم پێدا و زۆریش قازانجم کرد بەس ئەگەر زووتر دەستم پێدا ڕەنگە قازانجم کردە یعنی من لە دوای ئەدادێ وان و دەستم دایە پێ بۆیە عارەبیەکەم درەنگێ باش بوو ڕاستە من چووم بۆ وڵاتی سوودان عەرەبی خراپ نەبووم و لە ژیانیشما خولێکی عەرەبیم نەبینی بەس ئەگەر لە سەرەتایی و لە ناوەندیەوە دایک و باوک هاوکار بوونایە لە تەجویدا عەرەبیەکەت باشە بوو لە لە فڵان عەرەبیەکەت باشە بوو لە قورئان لەبەرکردنا فڵان باشە بۆیە ئەمانەش ڕەنگە ناڵێین بە بڵێ خەفەت دەخۆین دەڵێین خۆزگا بەڵام خۆزگەش دارێکی بێبەرە و سوپاسی عایلە و خانەوادە و. سوپاسی قەدەر و سوپاسی خوا دەکەین کە هەموو ئەم شتانە بۆمان گونجا و تا ئێرە بە باشی و بە چاکی. دکتۆر ناوی هەنێ کتابمان بدەرێ بۆ لاوان بەس ناوەکانیان بە جوانی بۆی گەنجەکان تەرکیز کەن ئەمڕۆ بیکڕن ئەمڕۆ چوار پێنج شەش خلێک هەنێ کتاب. کتێب هەندێک کتێب. با دووبارەی کەمەوە پرسیارەکە. ئەڵێم بۆی گەنجەکانمان جوانە هەنێک کتابیان بۆ ئاشنا بکەی ناوەکانیمان بدێ بۆ ئەوەی هەر دوای ئەم پۆدکاستە بیکڕن. جوان من بۆ خۆم من بۆ خۆم ئەمە یەکێک لێمان زنوو نەبێت تۆ بڵێ ئەمانە هەر عارەب و نازانم چی بەس بەس من بۆ خۆم زۆر سوودم لە کتێبەکانی تارق سوەیدان وەرگرتووە کتێبی هەیە بە ناوی کەسایەتی کتێبی هەیە بە ناوی هونەری وتاردان کەس کتێبێکی هەیە بە ناوی بەرنامەڕێژی لە ژیاندا کتێبێکی هەیە بە ناوی هونەری بەڕێوەبردنی کۆمپانیا و شەریکات کە من بە کۆرسێکی بەخوا وابزانم دە وەرەقەی لێ سەندین زاڵمە بەڵام دەستی خۆش بێت فێر بووین هات بۆ سلێمانی کۆرسێکی کردەوە هونەری بەڕێوەبردنی کۆمپانیا و شەریکە و ڕێکخراو ئەوانە کتێبی زۆر زۆرە کتێبێکی دەربارەی ئەندەلوس کتێبێکی دەربارەی کۆمەڵێک کتێب ئەمە بۆ خۆم زۆر ئیسفادەم لێ کردووە. تارق سوەیدان. ئەمە تارق سوەیدان کە کتێبەکانی زۆربەی وەرگێڕاوە. کتێبەکانی محەممەد عرێفی من زۆر ئیسفادەم لێ کردووە. زۆر زۆر ئیسفادەم لێ کردووە. کتێبەکانی مامۆستا حەبیب من زۆر زۆر ئیسفادەم لێ کردووە. کۆنیش و بە گەنجێتی و بە ئێستەش. حەبیب محەممەد ئاوا حەبیبوڵڵا شتێکی وایە کە گەر ناوەسیانەکەم لەبیر نەچووبێت ئەمە کتێبانە زۆر زۆر نایابە کتێبەکانی مەحموودی معەزەمی چەند کتێبێک هەیە ئیستا کراوە بە کوردی هەستەکەم زۆر باشە سیسیلەیەک کتێب هەیە کە پێم خۆشە گەنجەکان ئەگەر بیکڕن بە ناوی یاساکان. بۆکسێکە بە ناوی یاساکان، هەتا تەنانەت ئەگەر نەبێ بە دیعایە، ناوەندی ڕۆشنبیری ئەدیبان چاپی کردبوو بە ناوی یاساکان، جا یاسای خۆشەویستی، یاسای کارکردن، لەوەچێ بە هەمووی و هەزار یاسا بێ. تەنانەت من بۆ خۆم ئەگەر گەنجەکان تاقەتیان نەبوو بیکڕن، کتێبی یاسای خۆشەویستی کردوومە بە سەد ڤیدۆ لە ناو یوتیوبەکەما دامناوە سەد ڤیدۆ بە free بڕۆ سەیری کە ڤیدۆی بچوک بچوکی دوو دەقە سێ دەقە یاسای خۆشەویستی بڕۆ ئەوانە بڵێ و جێبەجێ کە بزان پیاوەکە چۆن شەش تاک بازنت بۆ کا بە بێ منەت بڕۆ خەسوو غەزوور بە بێت و کفتە و شفتە ناخوات کتێبی یاسای کارکردن کردومە بە سەد ڤیدۆ لەوە چێ لە کۆرسێکا بیڵێمەوە یانی بۆ بەستم یانی ئاوە خاڵ بە خاڵ باسی کردووە کە گرنگ بوو بۆیە ئەم کتێبانە ئەگەر جا بە ئەگەر پەیامێکی جوان بدەین بە گەنجەکان ئەگەر گەنجەکان تااقەتی کتێب کڕینیان یان خوێندنەوەیان نییە من ئوستاز بەرنمەیەکم هەبوو بە ناوی کتێبناسی ئەم بەرنمەی ئەهاتم هەموو جارێک کتێبێکم ئێنا بە کورت و موختەسەر لە 20 دقە لە نیو سعاتیان جارەوە بوو دوو کتێب لە 40 دقە باسمە کرد ئەگەر مبالغە نەبێ پێم وایە ئەوەندەی کە تااقەتم هەبوو فریا کەوتم نزیکی 250 بۆ 300 کتێبم ئاوا کورت کردەوە بۆ گەنجە جوانەکان بە folder ێک لە ناو یوتوبی خۆم بەختیار کەمال تاڵەبانی بڕۆ folder ی کتێبناسی بناسەرەوە 250 300 کتێب حیچ مەکە کتێبەکە هەزار لاپەڕە 800 لاپەڕە 700 لاپەڕە جار وایە زنجیرەیەک چوار کتێب بۆ کردوومە بە سەعاتێ سەعات و نیوێک بە ناوی کتێبناسی ئەکرێت زۆر بە جوانی و بە مەزبوتی بە دەم ئیشەوە بە دەم کارەوە یان ئافرەتێکی بەڕێز بە دەم ماڵ و مناڵ بەخێوکردنەوە گوێی لێ بگری پێم وایە مەعریفەیەکی زۆر باش و چاک جا کتێبی ئاینی تیایە پەروەردەیی تێدایە هونەری ڕاوەدیناری تێدایە. هونەری ژیانی تێدایە هونەری کاسبی کردن هونەری قسەکردن هەموو شتەکانی تێدایە شاڵا هەموو ئەزیزانمان استفادەی لێ دەکەن. وەڵاهی شەرمە خانمێک بی لە ماڵ لە مەتبەخەکەت بەیانیان لە جیاتی گۆرانی بولبول و سەباح ئەوانە لێ بدەی گوێ نەگری لەو کتابانە ئەنجا دوایش بێ گلەیی بکەی بڵێ مێردەکەم ئەوەها بە پێچەوانەوە بۆ پیاوەکە بە پێچەوانەوە بۆ بۆ لاو گەنجەکانیشمان یاخوا دەستەخان خۆش بێ دکتۆر یەک پرسیارم هەیە. دکتۆر ئەی ئەم کتابە international و ئینگلیزیانە Think and Grow Rich و 10 Habits of Highly Successful People و ئەوانە ئەوانەش بخوێنەوە؟ ئەو کتێبانە ئەگەر یەکێک بەڕێزێک کتێبەکە بە ئینگلیزی بخوێنێتەوە تەبەن هەموو ئەو کتێبانە هەندێکیان کراوە بە کوردی سە حەوت خووەکەی کەسانی پێشەنگی ستیڤن کوفی کە من کردوومە بە پێنج بەرنامەی تەلەڤیزیۆنی نیعمەت کتێبێکی تر هەیە 100 failure ئاوا شتێکی وایە یانی سەد هەڵەی کارگێڕی کە کردوومە بە حەوت ڤیدۆ کە بە سوپاسەوە هەندێک پەیمانگا هەیە دکتۆر وەکو مەنهەج لەگەڵ تەلەبەکانت پێیان دەڵێن ئەمانە گرنگە بۆیە ئەوەی کە باست کرد تێبینیکی زۆر جوان و کتێبە ئینگلیزیانە گەر یەکێ خۆی ئینگلیزیەکەی خۆی باش بێت یان بیەوێ ئینگلیزیەکەی باشتر و چاکتر و مەزبووتر کا یان بیەوێ هێواش هێواش کتێبەکە بخوێنێتەوە لەگەڵیشیا تەرجومەی کا من قەناعەتم وایە لە چەند لایەکەوە ئیسفادە کا یەکەم زمانەکە ئیسفادە کا دووەم بۆ وەکو وەرگێڕان ئیسفادە کا سێیەم وەکو پیشەکە و میهنەکە و وەکۆڵێ مادەکە ئیسفادە کا خاڵی چوارەم شێوازی دەربڕین و تەعبیرەکانی بۆ ئینگلیزی قسە قسەکردن ئیسفادە کا بۆیە کتێب. کتێبمانێ بە زمانی ئینگلیزی، بە زمانی فارسی، بە زمانی عارەبی، بە زمانی تورکی، ئێمە زوڵم لە زمانەکانی تر نەکەین و بەڕاستی ئەوەش بەخۆی دنیایەکی ترە. من باسی ئەوەم کرد بە عامی خەڵکە و عامی گەنجە جوانەکان، بۆیە ئەو کتێبانەش کە باست کرد کە گرنگ و مویمە، ئێمە لە ناو بەرنامەی کتێبناسیەکە هەنێ جار ناوی کتێبە ئینگلیزیەکەشم هێناوە، ئینجا ناوی کوردیەکەشیم هێناوە و تەنانەت ناوی کتێبخانەکەشم هێناوە چۆن دەستی بکەوێ، هەنێ جار سعرەکەشم پێ وتووە، پارەکەش بە چەند هەزارە پێم وتووە کە ئەتوانێ لێوە دەستی بخا و سوودی لێ وەرگرێ ئیشاڵا. زۆربەی هەرە زۆری جارەکانیش بە بەلاش. بالضبط وایە ڕاستە. بە summary یە کراوە بە ئەنیمەیشن بە ئەنواع ئەشکار ئینجا بینە پێش چاوی خۆت دکتۆر بەختیار لە ساڵی نەوەتەکان ئەم access ەی بۆ ئەنتەرنێت و کتاب و ئەوانە هەبوایە. نیعمەتێکی گەورە باشە بوو. بیرەکەمەوە گەورە گەر شوان بوومایە و من مۆبایلێکم پێ بوایە ئەم هەموو کتێبەی تێدا بوایە. ئەگەر ئاسنگەر بوومایە و headphone ێکم پێ بوایە ئەم هەموو کتێبەی تێدا بوایە، بە دڵنیایەوە هەنگاوێکی باشتر و چاکتر بەچوو ئەچیتە یاخوا پێشەوە. دەستەکانت خۆش بێ. ئەڵێ ئەتەوێ ماسی بگری ئەبێ لەشت تەڕ بێ. ئەگەر چاوەڕێی بارانی ئەبێ تەحەمولی قوڕەکەشی بکەی. ئەگەر ئەتەوێ لە comfort zone ەکەت بێتە دەرەوە ببی بە لاوێکی باشتر و چاکتر و خەونەکانت بەدی بێنی ئەبێ تۆزێ ئەزیەت بکێشی قوونت لەسەر کورسیەکە هەڵگری دوسێ هەنگاو ئارەقەیەک دوسێ مانگی بێ ئیشی و بێ پارەی ببینی ئنجا بێی لە دوای ئەوە خۆت لەسەری لیستەکەی خۆت دابنێی کە گلەیەکە لە خۆت کەی هەر نەبوو هەر نەبوو ئنجا ئەڵێن ئەوە قسمەتەکەت هەر ئەوەنەیە و ئەوەش لەبیر بێ ڕسق بۆ ئەو کەسانە خوای گەورە ئەینێرێتە خوارەوە بۆ ئەوانەیە کە ئەچن هەڵیگرنەوە ئەوە نییە لە ماڵەوە دانیشتویتە 20 وەرەقە 30 وەرەقە دۆلارت معاش بێ هیچ نەکەی ئەبێ بچی هەڵیگریتەوە ئەمە نمونەیەکی زیندوو کە گەنجێک بووە شوان بووە لە شوێنێک بووە هیچ بابەتێکی تەکنەلۆژیاە باوەڕ ناکەم ئەوەی ئالێری هەبووە پۆزی هەبوو لە ماڵەوە باشە PlayStation ی نەبووە ئەو ڕۆژەی نەتیجەی توبعامەکەی وەرگردوتەوە لەبەر حەیوان بووە یانی لە لای هین بووە شوانی مەڕوشتی وا بووە باشە بەڵام تۆ لە دیار سپلیت و دار و بەردەوانە کەمێک تێبگە ئەم پۆدکاستە دوو سێ جار دووبارە بکەرەوە بۆ برادەرەکانتی بنێرە دایک و باوکەکان بینێرە بۆ خاڵ و مامەکانتی بنێرە هەر با سوودێکی قیامەتی بۆ توش هەبێ ئیحتیمالە لاوێک لە گوندێک جۆی لە یەک وشەی مامۆستا بێت ژیانی بۆ هەتا هەتایە بگۆڕە بۆیە لەم بابەتانە سڵ مەکەوە لە share کردن و لایک کردن و comment کردنی لایکی subscribe ی یوتیوبی ڕوانگە پۆدکاستی ڕوانگە Foundation ئەم پۆدکاستەش نای پۆدکاستی ڕوانگە ئەمە یەک دوو جێ کوردی پێویست ناکا پێ بڵێمە بێ لایک و دار و بەردەکان داگرت بێ سێش سێ چوار جار ئەم پۆدکاستە دووبارە بکەرەوە ئەگە پێ درێژە بە سێ چوار مەرحەلە لە ناو سەیارە لە ماڵەوە پێش ئەوەی بخەوی دوای ئەوەی هەڵسای گوێ بگرە وە کاتێکی خۆش زۆر سپاس بۆ تۆش کاکە دکتۆری گوڵ سپاس بۆ بەڕێزتان دەست ماچەکەم سەرکەوتوو احترامت هەیە سەرفراز بن. خۆشحاڵ سوودێکی بووم. زۆرمان لێ بینی یاخوا هەمیشە لە سەلامەت بکایەتان بی قوربان گیان. سپاستان ئەکەم.